بسم اللە الرحمن الرحیم الحمد للە الصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه اجمعین رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. باب الزكاة. زكاة لغة يعني الطهارة والزيادة، پاکبوونەوە و زێدەبوونە لە زمان عەرەبی. دیارە لە زاراوەی شەرعەکانش بریتییە لە ماڵێکی تایبەت، ینی دەرکردنی ماڵێکی تایبەت لەو ماڵانەی کە زەکای تێدا واجب دەبی بە ئەندازەیەکی دیارکراو، بە مەرجی دیارکراو. زەکات یعنی پایەکە لە پایەکانی ئیسلام. هەر کەسێک بڕوای بە زەکات نەبێ کافرە بێ. ئەو کەسەی کە بڕواشی پێ هەبی بەڵام نەدا، جا لە ڕەزیلی بی بە هەر جۆری هەبی، مقاتەلەی ئەکرێ، شەڕ لەگەڵ ئەکرێ، بە تۆبزی حاکم لێ ئەسێنی. ئەگەر شەڕیش نەکا هەر بە تۆبزی لێ ئەسەنرێ. دیارە بەڵگەکانی قورئان و سوننە و فەرموودە و ئیجماعی زانایان لەسەر ئەوەی کە واجبە. قورئان دەڵێ خذ من اموالهم صدقة تطهرهم وتزکیهم بها، یان ئەفەرموێ وآتوا الزکاة، یان بنی الاسلام علی خمس، یەک لەوانە و ئیتاء الزکاة. لە ساڵی دووەمی کۆچی لە پاشی زەکاتی سەرفترە واجب کراوە. یعنی زەکات یەکێکە لە شەریعەتە قەدیمەکان. و ئەوصانی بالصلاة والزکاة ما دمت حیا، مە قسەی عیسایە علیه السلام. یعنی بزانە لە شەرع من قبلناش هەر زەکات هەبووە، بەڵام ئەکرێ بڵێ کەیفیەت و شێوەی نێو ئیسلام جیایە لە لەگەڵ شێوەی زەکاتەکانی ڕابردوو. شەرتی واجببوونی زەکات کەسەکە ئیسلام بی، ئازاد بی، ملکی تامی هەبی، ئەوانە هەمووی مەرجی زەکاتن. بەڵام ئەو شتانە کە زەکاتیان تێدا واجب دەبی، تجب الزكاة في الإبل والبقر والغنم والزروع والثمار والمعدن والركاز. لەو شەش صنفەی زەکات واجبە بی. ئیبل یەعنی وشتر، بەقەڕ یەعنی چێڵ، غەنەم یەعنی بزن و مەڕ، والزروع والثمار دەغڵودان و میوە، والمعدن کانزاکان، والرکاز ئەو خەزێنەی کە لە سەردەمی نەفامی دۆزراوەتەوە، والتجارە و هەروەها بازرگانی. یعنی ئەوەی بەیەکەوە حساب کردێ، زروع و ثمار، معدین و رکاز و نێما، ئەو پێنج، تجارە کەلوپەلی بازرگانی، ئەو شەش. جا ئەو ئیبل و بەقەڕ و غەنەمە پێش شەڵێن نەعەم یان ئەنعام، جەمعی نەعەمە. لە بەندێ پێڵێن نەعەم چونکە نیعمەتی زۆری تێدا کۆبۆتەوە، پێڵێن ئەنعام یان نەعەم، لە نیعەمەوە هاتووە. باش، فأما الإبل، بێنە سەر زەکاتی وشتر، ففي خمس منها، لە پێنج وشتر دەست پێ دەکا. بەڵام لە پێنج وشتر کە دەست پێ دەکا وشترێک ناکەوی وەکو زەکات، شاتون حەیوانەک، بزن یا مەڕ. مەبەستی بە شات چییە؟ جذعة من الضأن لها سنة، حەیوانێکە لە مەڕ کە ساڵێکی تەواو کردبی، داخلی ساڵی دووەم بووبی، یان ددانی کەوتبی لە پێشی ساڵی یەکەم لە پاشی تەواوکردنی شەش مانگ، یان دەبی ساڵێک بی یان کەمتر لە ساڵێک، بەڵام بۆ مەرجەی دانی پێشەوەی کەوتبێ. ئەو ثنية من المعز لها سنتان، یان ئەگە بزن بی دەبی 2 ساڵی تەواو کردبێ. کەواتە ئەو کەسە مخەیەرە لە نێوان ئەو دوای. پێنج وشتری هەیە، حیوانێکی سپی یان ڕەش لێدا، بزن یان مەڕ، بەڵام بزنەکە 2 ساڵ تەواو کردبی، مەڕەکە ساڵێکی تەواو کردبی یان کەمتر لە ساڵێک، بەو مەرجەی ددانە پێشینەکانی کەوتبن. و في عشر، ئەگە 10 وشتری هەبوو، شاتان، دوو حەیوان، دوو بزن یان دوو مەڕ لێ ئەدا. وفي 15 ثلاث شياه، لە 15 وشتر سێ حەیوان لێ دەدا، بزن یا مەڕ. وفي 20، لە 20، أربع شياه، چار حەیوان لێ دەدا. وفی خمس وعشرین کە گەیشتە 25 وشتر ئەوجا وشتر دەکەی بەڵام چ کامە وشتر؟ بنت مخاض لها سنە کە پێ ئەڵێن بنت مخاض ئەو ناوەی هەیە بنت مخاض کە ساڵێکی تەواو کردیە داخلی ساڵی دووەم بووە بەخۆی ینی بنت مخاض یان داکەکەی کاتەوەی هاتیە کە جارێکی دی حمل بکە حوامل یعنی ساڵێکی تەواو کردیە کاتەوەی داهاتیە داکەکە جارێکی حمل بکە پێرێن بنت مخاض بنت مخاض ئەم ئەم فەرخە وشترە ساڵێکی تەواو کردیە بنت مخاض یعنی بنت حوامل وەک بڵێ ینی مخاض ینی حوامل واتە داکەکەی ئامادەیە بۆی حمل بکە جارێکی دیکە ئاوز بێتەوە باشە وفي 36 لە 36 وشتر بنت لبون بنت لبون لها سنتان دوو ساڵ تەواو کردیە لۆ پێرن بنت لبون چۆ کاتەوەی داهاتیە کە داکی جارێکی دیکە شیر بداتە فەرخەیەکی تر بنت لبون لبون یعنی شیردەر یعنی ئەمە فەرخەی لەبوونە فەرخەی وشترێکە کە ئامادەیە جارێکی تر شیر بداتە بێچوێکی تر. وفي 46 لا لا 46 وشتر حقة لها ثلاث سنين. وشترێکە دەکە سێ ساڵی تەواو کردبی. دیارە بە گوێرەی ساڵ قیمە و بەهای زیاترە وشتر. چەند گەورەتر بی بەهای زیاترە. حقا لە بەندێ پێڵێن حقا چکە کاتەوەی داهاتیە کە یعنی بڵێن شایستەی ئەوەیە کە سواری سواری سەرپشتی بیان شتی لێبار بکرێ یان کاتەوەی داهاتووە کە نێر بچێتە لای ئەو لە بەندێ پێڵێن حقا وفي 61 لە 61 وشتر جذعة لها أربع سنین. جذعە یعنی چار ساڵی تەواو کرد داخلی پێنجەم و لە هەندێ پێڵێن جذعە چونکە جذعە یعنی کەوتنی ددانی پێشەوە. وفي 76 بنتا لبون لە 76 وشتر دوو بنت لبونی دەکەوی کە دوو ساڵی تەواو کردبوو. یعنی ئەوانە هەموو مێشن ها هەمووی کاڵێ بنت و بنت ئەوانە وشترە مێکانی مەبەستە. ها؟ یعنی ئەوەی کە دەردەکە مێ بیت بنت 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 مەخاڵ بنت لەبوون ئە بەڵێ چکە بەخۆی مێیەکان زیاتر سوودی هەیە بۆ هەژاران وەفی گوتمان وفي 76 بنتا لبونين لە 76 دوو بنت لبونە دەکە دوو ساڵ تەواو کردیا وفي 91 لە 91 حقەتانی دوو حقادە کە سێ ساڵ تەواو کردبوو، وفی مئة وإحدی وعشرین ثلاث بنات لبون لە 121 وشتر سێ بنت لبون دە کە دوو ساڵان تەواو کردیە، لە 130 حقەیەک و دوو بنت لبونە دە. ثم بعد هذا ئەوجا لە پاشی ئەو مەرحەلەی في كل أربعين بنت لبون في كل خمسين حقة لە هەر 40 وشترێک بنت لبونەکێدا لە هەر پەنجایەک حقەیەک هەدا. وەک بڵێ یعنی ئەمە تقریبی ئەو زەکاتەمان تا ئێستا ناتە پێش عملیان لە ناوەمە وشتر نییە هەتا بگاتە حەدی زەکات بەس هەیە وشتری هەیە لەوەندەی و زیاتریشی هەیە ئەوەی کە هەیە لای خۆمان بەقار غەنام ئەوە بەقەرش کەمترە یعنی کەسێک یعنی بڵێن سی چێڵی هەبی کەمتر یعنی زکاتی تێدا واجب دەبی بەڵام هەیە بینە سی هەیە زیاتری هەیە. کەسێک یعنی لۆ ڕاگرتنە یعنی بینە سی چێڵی هەیە گۆلکێک دەکەوی بەڵام دەبین کابرا قەسابە ئەو کات دەبیتە ماڵی بازرگانی یعنی عروض تجارە ئەو کات لە چێڵەکەی نادا دەقرسینی بە پارە لە پارەکەی دەدا لێتان تێکەڵ نەبی یعنی یعنی ئەوە نیە کابرا سی چێڵی هەبی هەم لە چێڵەکەش بدا هەم لە بازرگانەکەش بدا یەک زکات لێ داوش چیە عروض تجارة کەلوپەلی بازرگانی. وأما البقر ففي ثلاثين تبيع له سنة. بقر يعني چێڵ زکات تێدا نییە یعنی حتا گەبێت و بیستنۆشی هەبی تێدا نییە. وفي كل ثلاثين تبيع. تبيع ینی گۆڵکە نێرەک کە له سنة. ها جارێ له سنەک لەها له سنة. ساڵێکی تەواو کرد بێ داخلی دوم بووبی. لەبەندێ پێڵەن تەبیع چونکە تەبیع لە تەبعیە تاتیە جارێ هە بە دوای داچی خۆی دەڕوا. یان هێشتا مستەقل نەبووە هە لەگەڵ داچی خۆی دەچتە لەوەڕ و خواردن ئەوە. وفي أربعين وفي كل أربعين مسنة. لە هەر 40 چێڵک مسنێک کندۆیەک دەکەوێ کە لها سنتان دوو ساڵی تەواو کردبێ. لە بەندێ پێڵێن مسنە لە أسنان هاتێ چونکە دانەکانی تەواو هاتیە. ئەشتوانێ لە باتی مسنەی دوو گۆلک بدە کە ساڵێکی تەواو کردیە. لە شێست دوو گۆلکەدا یعنی مادەم لە 30 تەبیعەکە لە شێست دوو تەبیعە دوو گۆلکە کاڵێن گۆلک یعنی ساڵێکی تەواو کاڵێن کندۆ ئەو مصطلحە هەیە یعنی دوو ساڵ تەواو کردێ. ثم بعد هذا في كل ثلاثين تبيع وفي كل أربعين مسنة. پاشان لە هەر سیەک تەبیعێکە دە گۆلکێک لە هەر چلێک مسنەیەک کندۆیەک دەردەکا. کندۆ یعنی دوو ساڵ تەواو کردێ. وأما الغنم. غنم زۆرە یعنی کە زەکاتی بگاتە حەدی زەکا لای خۆشمان کە بریتە لە بزن و مەڕ. بزن و مەڕ وفي كل أربعين شاة. شاة شاة. لە هەر چلەک بزن یا مەڕ بی بزنەکە یا مەڕێک دەکەوێ. یعنی نصابەکەی چلە. لە پێشی 40 زەکات نییە. سیونۆی هەبین نییە. و ئاگادار بن ئەوانەش دەبی هەمووی بێچوش نەبی یعنی نەک یعنی بڵێن 30 بزنی هەبی دەکاری هەبی دەکاری لە ئەوها نا هەمووی تەواو بیانی لە نصابی یەکەم حساب ناکرێ فەرخە بێچوو بەس لە نصابی دووەم هەژمارە کرێ. لە نصابی دووەم هەژمارە کرێ. مثلا دەرەوە في 121 شاتانی. کە گەشت 121 دوو شات دوو حیوان دەکەوی. واتە گە بێت و 100 مەڕی هەبوو 21 بەرخی هەبوو حسابە یا حساب نییە؟ حسابە چونکە نصابی دووەمە. ئەمە لە نصابی یەکەم بێچوەکان هەژمار ناکرێن ئەمە گرنگە ئەم تێبینیە. وفي مئتين وواحدة یان لە 121 هەردووە هەردووە هەتا دەگاتە 201 یان لە 200یش هەردووە بۆ 201 ثلاث شياه سێ بزنیان سێ مەڕ وفي لە 201 یعنی ئێستا ئەو نێوەندە پێڵێن ئەوقاس. ئەوقاس یعنی وەقس عفوی لێدرایە نێوەندەکان. چونکە خاستن هەندێکیان هەر مدەکەی گەلە زۆرە یعنی تو سێرکە لە 40 هەتا 21 121 هەر یەکە 120 دژ بی هەر یەکە. یان لە 200 201 سێرکە هەر سێ هەتا دەگاتە 400 ئەو نێوەندە عفوی لێدرایە. بەڵام دوای کە باسەکەین زێڕ و زێو عفوی لێ نییە. یعنی ئەگە 20 مثقالت هەبوو نیو مثقالە دوایە 25 هەبوو ئەو پێنجش هەژمارەکەی. یعنی ئەوە نییە بڵێ عفو هەبیتن. گەیشە نصابی خۆی زێڕ و زێو عفو نییە. وفي 400 أربع شيئين لا 400 چوارەکە وفي ثم في لە پاش 400 يعني وشي بڵێ دادا مەزرێ خەتی خۆی وەرەگری ئەوجە في ثم في كل 200 شاة. ئەوجە لە هەر سەتێک حیوانێک. واتە کەسێک هزار سەری حیوانی هەیە ده حیوان لێ دەکەوی. 2000 حیوانی هەیە بیستی لێ دەکەوی. باش. بینە سەر زەکاتی بڵێن معشرات. پێڵێن معشرات یعنی لەبەرەوەی چکە عشری تێدا واجبە بی یان نصف نصف العشر. دەزان عشر چەندە وەنیە سەتا دە. نصف العشر چەندە سەتا پێنج. نصف العشر. عشر سەتا دە. یعنی کەسێک ئەگە بێت و سەد تەنەکە گەنمی حاصلاتی بوو سەد تەنەکە بلەن تەنەک. چەند دەکە دەبی چەند لە تەن هزار کیلۆیە بڵێن دەبی 100 کیلۆی لێ بدە. ئەوە عشرێتی. سەتا دە. سەد تەنەکەیە دە تەنەکە دەبی ئیخراج کە دەربکە. بەڵام ئەتوو بڵێ تەنێک عشرەکەی چەند بوو؟ 100 کیلۆ. ئەدی نصف العشری چەندە؟ 5%. تەن نصف العشرەکەی 50 کیلۆ. نصف العشرەکەی یعنی نیوەی سەتا دا کە چەند؟ 5%. قورئان ئەفەرمێ وآتوا حقه یوم حصاده ئەوە نیە برێن حەولان حەولی ناوێ برن ساڵ وەرسوڕێتەوە یوم الحصاد لەو ڕۆژێک کە دەدوریەوە زەکاتەکەی دەردەکەی و چاڵێن لەسەر جۆخینێ ولا تجب في الزروع والثمار إلا فيما يقتات في حالة الاختيار. زەکات واجب نییە في الزروع یعنی لە دەغڵودان والثمار لە میوەکان إلا فيما يقتات ئیلا ئەو جۆرە زەڕعە و ثمارە نەبێ کە وەکو قوتەک بەکاردێ مرۆڤ پێ دەژی بە زۆری گەنم جۆ نۆک نیسک في حالة الاختيار حاڵەتەکەش یعنی لە حاڵەتی ئیختیار یەعنی مرۆڤ وەکو قوتەک بەکاردینی. کەواتە ئەگە ئەو زەڕعە و ثەمەڕە قوت نەبوو مرۆڤ پێ نەدەژیا لە حاڵەتی ئیختیار وەکو مەثەلەن خیار، تەماتە، بانجان ئەوانە ئەو میوانە قوت نییە مرۆڤ لە حاڵەتی ئیختیار پێ ناژی. حاڵەتی ضرور جیایە. حاڵەتی ضرور کابرا ممکنە بە پەلکەدار و بە هەموو شتێک بژی یعنی قوتی ئیختیاری قوتێک لە حاڵەتی ئیختیار قوت بیتن ئەوە زەکای تێدایە لە میوەکان لە ڕوتەب و عینەب یەکەوی یعنی لە لە قەسپ و لە ترێ لە قەسپ و لە مێوش ئەگەر لە هیچ میوەیەکی دیکە زەکات ناکەوی لە مەذهەبی شافعی لە دەغڵ و دانەکان گەنمە، جۆیە، برنجە، گەنمە شامییە، نۆکە، نیسکە، ئەوەی کە قوتە لە حاڵەتی ئیختیاری هەمووی تێدا زەکات واجب دەبی. حديثك شيء پیغمبر فرمي صلى الله عليه وسلم لا تأخذ الصدقة إلا من هذه الأربعة الشعير والحنطة والزبيب والتمر. ئەکی شەعیر و حنطە یعنی گەنم و جۆ قیاس کرایە قوتەکانی دیکە لەسەری. فتجب ببدو صلاح الثمر واشتداد الحب زەکات واجب دەبی لە لە زروع و ثمار بەهۆی بەدەرکەوتنی میوەی گونجاوی ئەم میوەیە ئەم درەختە جا هەمووی دەرکەوێ میوەکە یان هەندەکی دەرکەوی کە دەرکەوتیە لە مڵکی خۆی دەرکەوتیە یعنی هی خۆی بووە نەک یعنی ئەو کاتی کڕیتی لە ملکی مشتری نەبووە لە ملکی بایع بووە ئەو کات دەرکەوتێ لەسە بایع ئەو کات یعنی بۆ نمونە تو باغەکی بڵێن دار خورمەی دەکڕە لە کاتی کڕین بەریدایە دەرکەوتووە هەموویان هەندەکی بەشێکی دەرکەوتووە معنی وایە زەکاتەکە چی لێ دەدا بایعەکە زەکاتەکە لەسەر بایعەکەیە واشتداد الحب بەنسبەت ئەوە بەنسبەت ثمار بۆ نیە بدوی صلاح الثمر بەنسبەت بڵێن ئەم دوو ڕوتەب و عینەب خورما و مێوش دەبی بڵێن ثەمەرەکە دەرکەوێ هەمویان هەندەکی بەنسبەت زروعش دەغڵودان واشتداد الحب و دەبی حەبەکە دەنکەکە تون بووبی مەرج نیە هەر هەمووی ئەگە بەشێکی تون بووبی زەکات واجب ئەبیتن. یعنی مەقصد ئەوەیە زەکات ئەو کات واجب مەبەست ئەوە نییە ئەو کات زەکاتەکەی دەرەکا وآتوا حقه یوم حصاده لە کاتی وشک بوونەوە زەکاتەکە دەرەکرێ ئەمە خودی وجوبەکە زەکاتەکە واجب بووە واتە کەسەکە گەبێت و بە فەریکیش بین زۆر جاری وا هەیە نۆکێ فرۆشی هیچی ناڵیتەوە هەتا کاتی دوورنێ بۆ ناکا ئەو زەکاتی واجب بووە چونکە ئیشتیدادی حەب بووە دنکەکە خۆی گرتیە توند بنوانێ و ڕەقبی ها یعنی گە بەشەکی ڕەقبی تەواوە. یان بەشەکی ڕقیش نەبی ئاساییە ئا یعنی واتە والله اعلم ئەوەی کە بە بە فەریکی نۆک و ئەوانە دەفرۆشی دەبی لە پارەکەی عشرەکەی بدا والله اعلم لە پارەکەی عشرەکەی بدا یعنی نەک لە پارەکەی ڕبع عشرەکەی بدا سەتادەی دەربکە لە پارەکەی ئەگە ملیۆنێک بوو 100,000 نەک لە ملیۆنێک 25,000 چونکە ئەوە لە مقابلی چییە ئەو پارەیە مقابلی ئەو ئەو زەرعەیە و حساب لە زەرعەکەیدا جێگرەوەی زەرعەکەیە زەرعەکەش عشری بووە خۆ ڕبع عشر نەبووە. بشرط أن يكون 300 صاع. بۆ مەرجەی بگاتە وکەڵێ پێنج بار بگاتە 300 صاع. صاع کە بەخۆی چار مستاوە وصاع أربعة أمداد. صاعش چار مستا دەغڵە، پێغەمبەریش ئەفەرموێ صلی اللە وسلم لیس فیما دون خمسة اوسق صدقە، پێنج بار، هەموو جا ئەڵێن 40 تەنەکە، 40 تەنەکە چەند دەکەویتن؟ چوار تەنەکە، چونکە عوشرەکە ئەوەندەیە، سەتا دە، 40 تەنەکە چوار تەنەکە. بە وەزن کەمتر حسابەکرێت چونکە بە ئەوە یعنی اعتباری بە مکیالی سەردەمی پێغەمبەرە صلی اللە وسلم ئیعتیباری وەزن، چونکە وەزن دەگۆڕێ بە گوێرەی قەبارە و قورسی و گرانی ئەم ئەم دەغڵ و دانەی. یانی وەزن پێوەرەک نییە بەڕاستی لەو بابەتەی. هەرچەندە نەگوتیان 600 و شتەکە 650 شێستە لەو دەورەیە ئەوەندە کیلۆ بیتن ئیعتیبارە کرێ بە نساب بەڵام وەزن زۆر دەقیق نییە. ئا؟ هەیە قورسە هەندێک دانەوەڵە هەیە قورسە هەیە سووکە هەر نەفسی برێن گەنمە گەنم هەیە قورسە هەیە سووکە هەر گەنمیشەوە نیە لێ تۆ گە وەزنێکی تهدیدی بۆ دابنێ بە بە نساب کێشەیە چونکە کەم بی زیاد بی لێمە بە کەیل هەندێک محققینی فقها گوتیان ئەگە تو بەس بە مکعب حساب بکەی وەنیە مکعب دەزان چیە یعنی 97 سانتیمەتر مکعب لەگە سەتا حەفت، 97.7، ئەوەندە بە مکعبی دابنێی ئەوەندە دەغڵ و دانە بخرێتە ناو ئەوە یعنی نزیکەی مەتر مکعبەک مکعب بزانم یعنی بەخڕێوە نیە لە هەموو لایەک حساب بکەی نزیکەی مەترێک بی دەغڵی بخێناو ئەوە دەگاتە نساب. باشە کاکە گیان. ويجب في ذلك نصف العشر إن سقي بمؤنة. لە دەغڵودان لە زروع لە ثمار کە زەکات واجبە بی سەتا پێنجە نصف العشر دەکا سەتا پێنج. ان سقی بمؤنە بەڵام ئەگە بە ماندیبوونەوە ئاو درابێ بەدەست ئاو درابێ یان بیرت لۆ لێدابی مەسرەفت لێ کردبی لەو بیرەی وإن سقي بغير مؤنة كالمطر ففيه العشر جافا منقى ئەگەر بە غیر مؤنە بوو یعنی بەبێ ماندی بوون بەبێ ئالاتی سەقی، بەبێ ئامرازەکانی ئاودان، وەکو مەتەر، وەکو بە ئاوێ بارانێ بوو، بە ئاوێ ئاسمان بوو، بە ئاوێ کانی بوو، کانێکە هەر بەبێ مؤنەت، بەبێ ماندیبوون هات بۆ ناوێ، ئەو ففیه العشر، ئەمە سەتادەیە جافەن منقن، بە وشکی و بە پاککراوەی حسابەکرێ عشر یا نصف العشر. دیەگە بێت و بە تێکەڵی بوو ئەو حاڵەتەشمان هەیە نیوە بە ئاسمان نیوە بە ئایا بارانێ نیوە بەدەست بزان هەستەکەم بە زۆری ئێستا ئەوهایە هەندێکی بارانە هەندێکی بەدەستیە ئەگە نیوە بە نیوە بوو سەتا حەفت و نیوە سەتا حەفت و نیوە یعنی ثلاثة أرباع العشر سێ ڕبع عشر سێ ڕبع عشر چەند دەکا؟ سەدا حەفت و نیو ئەگەر بەشەکی زیاتری بە ئاوی ئاسمانە بوو مەتەلەن بەشەکی کەمی بە ئاوێ دەست بوو ئەو حاڵە چۆنە؟ هەندێک ئەڵێن تەقسیت ئەکرێ، بەڵام زۆرێک پێیان وایە نەوەڵا الحکم للاغلب، چیان زیاترە حسابی بۆ بکە، ئەگەر زیاتر بە ئاوی ئاسمان بوو ئەوە عشرە، ئەگەر زیاتر بە ئاوی دەست بوو بە دەست بوو ئەوە نصف العشرە. ئەوجا فەرمێ چی؟ وتضم الزروع بعضها إلى بعض في إكمال النصاب إذا كانت جنسا وحصدت في سنة واحدة. دەغڵودانەکان بەشێکی لەگە بەشێکی لێکەدرێ بۆ تەواوکردنی نصاب ئەگە بێت و یەک ڕەگەز بی با نەوعەکان جیابن هەمووی گەنمە بەڵام ئێستا گەنمی ئیتالی و گەنمی نازام چی و چی و هەموو ناوانە هەن ناوەکان کێشە نییە مادام یەک جنسە ئەو گەنمانە هەمووی لێکەدرێن لە نصاب بەڵام هەمووشیان دوورابنەوە لە یەک مەوسیم لە یەک ساڵ وحصدت في سنة واحدة بۆ مەرجەی دەغڵودانەکە دروابنەوە لە یەک ساڵ. ئەوجا فەرمێ وأما الذهب بینە سەر زەکاتی نەقدەین کە دەکا زێڕ و زیو، زێڕ و زیوش ئێستا عوملاتی وەڕەقی و ئەوانەش هەمووی مەقیسن لەسەر زەکات الذهب والفضة. زێڕ. والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في, بس في سبيل الله فبشرهم بعذاب أليم. ئەوە ئەسڵ و بەڵگەی واجببوونی زەکاتە لە زێڕ و زیو. دەی بگەنە نصاب، ئەگەر نەگەن نصاب زێڕ و زیو زەکاتی لێ ناکەوێ و دەبی ساڵش وەرسوڕێتەوە. وأما الذهب فنصابه عشرون مثقالا، زێڕ نصابەکەی ئەندازەی یەکەم زەکاتی لە 20 مثقال دەست پێ دەکا. والمثقال أربعة وعشرون قيراطا. دیارە مثقال 24 قیراطە. قیراط یعنی 72 حەبەیە. قیراط مثقال ئێستا ئەڵێن پێنج غەرامە. یان نزیکەی 100 غرامەک زەکات تێدایە. ئەگەر عیاری 25 بی 85 غرامە یعنی ئەگەر نا زیاترە چکە بە گوێرەی عیار و ئەوەیە. ونصاب الفضة 200 درهم إسلامي فضة خالصة. ئەندازەی زیو 200 درهەمی ئیسلامی کە زیوی تایبەت بیتن، زیوی خاڵس یەعنی بەبێ ئەوەی مەخلوط و مەغشوش و دیکەی دەگە تێکەڵ بێ، والدرهم الإسلامی سبعة عشر قیراطا إلا خمس قیراط، درهەمش پێکهاتیە لە 17 قیراط ئیلا یەک لەسەر پێنجی قیراطی کەمترە، یەعنی لە 17 خمسە قیراطەکی کەمترە. لە 200 درهەم چەند درهەمەکەوێ؟ پێنج درهەم. پێنج درهەم. دراهم إسلامي 17. ئەوە تەقدیری ئەوەی دەکە درهەم ئیسلامی چەندە؟ درە درهەم ئیسلامی 17 قیڕاتان. درهەم بەخۆی لە 17 قیڕات پێک هاتیە هە درهەمەی. إلا خمسة قیراط إلا پێنج إلا یەک لەسەر پێنجی قیڕات نەبیتن. یعنی درهەمی ئیسلامی وەک بڵێ لە 17 قیڕات خمسەکی کەمترە. خمسە قیڕاتش گوتمان 72 حەبەیە. ممکنە ئەو لێکدانان و زۆر قەدیم بن، یعنی هەندێک تەفەهومی قورس بی لۆ ئێستا، چونکە گۆڕایە ماشەڵڵا و هەموو مكيال و وزن و ولا تجب الزكاة في ذلك حتى يحول عليه الحول. يعني أولا دەبین بگاتە نصاب، پاشان دەبی حەولانی حەول بی، یعنی ساڵ بسوڕێتەوە لەسەری، ئەو زەکات واجب دەبی. وزكاته ربع العشر. هاتە ئێستا ئێستا دەڵێ زەکات چەندە؟ ربع العشر. ربع العشر یعنی ئەگەر دقت کەن ئێستا کە 20 مثقال ربع العشرەکەی چەندە؟ نیو مثقال. لۆ چونکە ئێستا عشری 20 چەندە؟ دووە. دوو کە عشریتی ربع العشر دەکە نیوە، دەکە نیو مثقال. و هەروەها 200 درهم لۆ پێنج درهەم ئەگە حساب بکەی. چونکە ئەڵێن سەتا دوو نیو 200 یعنی پێنج وەناکە سەتا دوو نیو یعنی ربع العشر دەکە سەتا دوو نیو گوتمان عشر سەتا دەیە نصف العشر سەتا پێنجە ثلاثة أرباع العشر سەتا حەفت و نیوە ربع العشر سەتا دوو نیوە سەتا دوو نیو و ئەو زێڕ و زیوەش ئێستا مەثەلەن زیاتر خەڵک ئەتوانی بکاتەوە پارە یان کابرا سە میثقالی هەیە دەکاتەوە پارەی ئەو وڵاتەی خۆی و پارەکەی ئەتوانی بقرسینی ئەشتوانی عینی زێڕەکەی بکاتە میثقال و بکاتەوە پارە بەڵام هەر نفسی شتە یعنی مشینە هەر تەقیم کەی بە پارەی جارشکە پارەکەی بکەی ڕبع عشر ئاسانتر بی لە بۆ دەرکردنی زەکاتەکەی. نیم مثقال. لە پێشی ئەم ئەم حەدەی ئەو 20 مثقالەی هیچ لێ ناکەوی پاشان بزانێ یعنی ئێستاکە ئەو دینار و درهەمی ئێستاکە هەیە عملاتی وەڕقی کەەوە لە مەرحەلێک لە مەرحەکان پەیدا بخۆ پێشتر ئەوە نەبووە زیاتر کانزا بووە پێشی کانزاش هەبووە یەکەم جار هەر ئەسڵەن گۆڕینەوە بۆ مقایەڵە یعنی هەر نەبوو پارە هەنەبوو وەختێک لە وەختان دوایە ئەو زێڕ و زیوە پەیدا بوو بەرە بەرە هەتا گەیشتە عملاتی وەڕقی ئێستا گەیشتە عملاتی ئەلکترۆنی ها ويشترط أن لا يكون حليا مباحا. مەرجە زێڕ و زیوەکە لۆی زەکای تێدا واجب بی خشڵێکی مباح نەبێ یعنی کە بینجارۆی ئافرەت لۆ خۆی بەکار دینی ئیسرافی تێ نەکەوێ زەکاتی تێدا نییە حلی مباح کاڵێن حلی مباح چکە هەیە حرامە هەر بەخۆ یعنی مثلا کابرا قاپی زێڕ و زیوی هەیە لە ماڵێ ئەوە مباح نییە کەواتە زەکای تێدایە. یان حلی مباحەکەش نەگاتە مەرحەلەی ئیسراف یعنی یعنی ئافرەتێ سە مسقال زێڕی هەیە دەرێ لێی دەکەویەوە یان لە بۆ زیینەی بی حلی یعنی خۆی تحلی بکە یعنی گە لە ماڵی دانابی زکات تێدایە بەڵام جاروبار بەکاری دینی لە مناسبات و ئەوانە ئەو قەیناکە اعتبارەکرێ بە حلی ويجب في المعدن معدن بەخۆی چییە؟ کانزا. جا کانزا توان بە خودی مەکانەکەی بڵێ بەڵام مەبەست لێرە چیە؟ ما يستخرج من مكان خلقه الله تعالى فيه. یعنی معدن ئەم ئەوەیە ئەو کانزایە کە بینە لە شوێنێک دەرەکرێ کە خوا خەڵقی کردیە ئەم معدینە لەو شوێنەی کانزا. جا کانزا خۆ مەبەستی نەوت نییە گاز نییە مستەوە نییە معدن من الذهب والفضة. کانزای زێڕ و زیو. ربع عشره. واجب دەبی لە معدن ربع عشره إذا كان نصابا. سەتا دوونی و ئەگەر بێت و بگاتە حەدی زەکات کە 20 مثقالە لە زێڕ 200 درهەمە لە زیو. إذا كان نصابا في الحال. في الحال يعني چه؟ هەلو کاتێ دەردەکە زکاتەکەی لێدا نۆ چاوەڕێ بکەتە ساڵ وەرە سوڕێتەوە. وأما الركاز الجاهلي بەڵام ئەو کانزا و یان ئەو شتانەی کە لە سەردەمی نەفامیدا لە نێو زەویدا ماوەتەوە رکاز دەبی ئیلا لە نێو زەویدا بی لە سەردەمی نەفامیش بی لە قبل ئیسلام ئەوە پێرێن رکازی جاهلی. حاڵی بوون کاکە جان یعنی الركاز المدفون في الأرض وەکو خەزێنەیەک لە نێو زەویدایە لە سەردەمی نەفامی یعنی قبل بعثة النبي صلى الله عليه وسلم. یان ئەوانەی گەیشتنە ئیسلام بەڵام داویان پێ نەگەیشتە لۆ پێرن ڕکازی جاهلی چکە جەهالەتیان گەلە زۆر بووە لەو سەردەمدا. بەوەی ئەناسرێتەوە هەندێک علامەت و ئاثەوارەکانی پێوە دیار بێ یعنی خاستن خەڵکی ئەثەری بزانەوە دیارەوە پێش ئیسلامە لەو وێنەی دیارە لەو نووسینەی دیارە. ئەو کات ئەگەر دۆزیەوە. زكاتي چۆنە؟ ففيه الخمس في الحال. دەبی یەکسەر چەندی لێ بداتن؟ خمس. خمس چەندە؟ یەک لەسەر پێنج یعنی لە سەتا چەند دەکە؟ سەتا بیستەکە. بەڵام رکاز یعنی نابی لەو گۆڕەی بی دەبی مەدفون بی یعنی شاراوە بی لە ڕووی زەویدا. ئەگەر شاراوە نەبی یعنی لەسەر ڕووی زەوی دۆزیەوە ئەگەر زانرا یعنی کە ئەوە هە لە نێو زەوی بەڵام بەهۆی لافاوەوە دەرچووە ئەو حکومی رکازی بەو هەیە. بەڵام ئەگە زانرا ئەوە نەخێر ئەوە بەهۆی لافاوەوە نییە ئەوکات حوکمی لوقتەی بۆ هەیە شتە دۆزراوەکان کە دەبی تەعریف کە تا ساڵێک یانێ دوای توانین تەمەلوک کە بە شەرتی ضمان ئەگەر گومانی هەبوو داخۆ ئایا بەهۆی لافاوەیە یاخود بەهۆی لافاوە نییە و کاتیش اعتباری لوقتەی بۆ کرێ شتە دۆزراوەکان ففيه الخمس گوتمان خمسی بۆ هەیە في الحال دەرەکە في الحال حسابی حولان حول ناکە بشرط أن يكون ذهبا أو فضة بەڵام بەو مەرجەی کە دەبی زێڕ یان زیو بی با لە سکەش نەدرابی وەکو قال بە زێڕ و زیوەکان تەنها لە زێڕ و زیو دەکەوێت رکاز وأن يوجد في موات لە شوێنە کە یعنی ملکی کەسی لەسەر نەبووبی پێرە موات جا لە دار ئیسلام یان لە دار حەڕب بێ زیندوو کرابیتەوە یان نا مهم موات بی یان لە ناو قەبران دۆزرابیتەوە گەلە جار لە ناو قەبری ئەدرۆزێتەوە قەبرانی قەدیمن لە سەردەمی نەفامی یان لە قەڵاکان بە زۆری خەڵک پێشان زۆر لە دوو دەگەڕا و دێگو ئۆندی دیتەوە ئۆندی دیتەوە خەڵک دەی دۆزیەوە یان سەیری تاریخ خوانی دەکرد چێندەر کاتی خۆشتی لێ نێژرایە خاستان یعنی خەڵک کە پێشان دەچوو حەڕ بۆ ئەوانە نەیدەتوانی ئەو هەموو زێڕەوشێ لەگەڵ خۆی بە دەیشاردەوە لە شوێنان. أو في ملك أحياه یان ئەگە دۆزراوە لە ملکە کە زیندی کردبیتەوە. باشە بێنە سەر زەکاتی ماڵی بازرگانی کەلو پەلی باز بەڵێ بابەلۆ ئێستا کە بزانی شتێکی وا لە حکومەت ڕاست دەتگری دەرێ ئەوە کلتوری قەدیمە. یان دەرێ ئاسەوارە؟ ئاسەوارە. ئاسەوارە ئەو بە نرخە یانی. وەڵا ئەو باسی ئەوەی ناکا باسی ئەوەی ناکا بدرێتە دەوڵەت و ئەوانە. ئاسەواری چ گەلک دیز دۆزبیان حکومەت بەخۆی هەمووی بەشی کرد فرۆش بوو لە خۆی. حکومەتی ڕووی زەوی نادەتێ نۆبەتی ئەوەیە ڕکازی جاهلی. وتجب زکاة زکاة التجارة ماڵی بازرگانی ماڵی بازرگانی یعنی ئەو ماڵەیە کە ئاڵوگۆڕی پێ دەکرێ بەمەبەستی قازانج قرآن دەڵێ یا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض يعني ئەو ئاەتە هەم بەڵگەیە لە بۆ ئەمما لە تجارە هەم بەڵگەیە لە بۆ معدنش يعني أنفقوا من طيبات ما كسبتم ئەوە ئاماژەیە لە بۆ کەلوپەلی بازرگانی ومما أخرجنا لكم من الأرض ئاماژەیە لە بۆ معادن زەکاتی کانزاکان. وتجب زكاة التجارة إذا بلغت نصابا آخر الحول. واجبە کەلوپەلی بازرگانی زەکات تێدا بدرێ زەکات واجب دەبی لە کەلوپەلی بازرگانی إذا بلغت نصابا کە بگاتە نصاب بگاتە حەدی زەکات کەی بگاتە حەدی زەکات آخر الحولی لە کۆتای ساڵ مەرج ئەوەل نییە ناوەڕاستش نییە لە کۆتای ساڵ بگاتە ئەندازەی زەکات. کەواتە کەسێک ئەگە ئەموالی زەکەویش نەبی یعنی خۆت و ماڵی نێو دکانەکەت هەیە دکانی قوماش مەثەلەن ئەو قوماشە خولە خودی قوماشەکەی زەکات نییە بەڵام کە بۆ بازرگانی دەبێت و بەچت کڕیوە بە چ پارێکت کڕیوە بۆ پارەی بقرسین و زەکاتەکەی لێ بدە لە کۆتای ساڵ بە دینارت کڕیوە بە دینار بە دۆلار بە دۆلار سەتا چەندە سەتا دوونی و دەبی ساڵێک شوە سوڕێتەوە لەو کاتێکە بوویتە خاوەنداری ئەو کەلوپەلەی کەواتە عروض التجارة عروض مقابل نقدا يعني عروض کەلوپەل کەلوپەلی بازرگانی واتە پارە پول ناتوان برێ پارە پول عروض تجارەیە کاڵاکان ئەو شتومەکانەی کە لە نێو دوکاندا ئەنرێن کەواتە زەکات لە نەقد نییە ئەگە تیجارەتی پێ بکرێ یانی خۆ تۆ نی بڵێ پارە وا بازرگانی پێ دەکەم زکات تێدایە پارە هەبە خۆی لە خودی خۆی زکات تێدایە بەبێ ئەوەی کەلوپەلی بازرگانی بەڵام ئەو کەلوپەلە خۆی لە خودی خۆی ئەگە ئاڵوگۆڕی پێ نەکەی. بە هەدەفی قازان زەکات تێدا نییە لە ئەسڵدا، بەڵام نقود، پارە و پول، زێڕ و زیو لە خودی خۆ زەکات تێدایە و دەبی نیەتی بازرگانیشی هەبێ. یعنی یعنی تو ئێستا مەثەلەن عەردەکە کڕی وەکو کەسێکی دەلال مەکتەب عقارات و شتەیە لۆ خۆت یعنی ئاڵوگۆڕی پێ دەکەی، فەرقی هەیە لەگەڵ ئەوەی کە تو لۆ خۆت دەکڕی بە نیەتی ئەوەی کە سپی بکەی خانی، فەرقی هەیە. ئەوەی دەلالەکە دەبی زکات لێ بدە، ئەوەی تو زکات لێ نادەی. یانە تو هیچ نیەتەکت نییە ئەبەدەن، یعنی هەر کڕیت لەو گۆڕەی کاکە پارەم زۆرە و نازانم پارەی چ لێ بکەم کڕیم، بەڵام بە نیەتی هیچ نا، بە نیەتی هیچ نەبێ زکات تێدا نییە. ئەگەر نیەتی بازرگانیش بوو، یعنی ڕۆژێک لە ڕۆژان ئەگەر نیەتەکەت گۆڕا لۆ خۆم بی، ئەو کات قەتع بی حەولەکە، حەولەکە قەتع بی، یعنی شەش مانگ بەسە داڕۆین گوتم کاکە وەڵا ئەو عەردە لۆ بازرگانی، بەڵام ئێستا دامنا لۆ خۆم بکەمە خانی، تەواو زکاتەکە نەما. بەس یعنی شتێک بی کە ئاڵوگۆڕی پێ بکرێ، معاوەضایە. کابرا میراتی لۆ مایتەوە، میرات ئەوە نیە ئاڵوگۆڕی پێ بکرێ، زکات لە میرات نییە. کەی تەوزیع کرا بۆ ملکی تو بەشەکەی خۆت زکاتی تێدایە بۆ مەرجەی کە ساڵی تێدا وەرسوڕاوە. وهي ربع عشر القيمة، يعني بالضبط وەکو زکاتی نقدین ربع العشر القيمة يعني سەتا دوونی. وتجب زكاة الفطر بين سەر زەکاتی فطر، یعنی دیارە زەکاتی فطر لە پێشی زەکاتی دیکە واجب کرایە. ئەم زەکاتە باسمان کرد لە سەرەتا، زەکاتی سەرفترا کاکە جان، ئەو زەکاتە کە گەلە جا پێرەن زەکاتە صوم، زەکات البدن، صدقة الفطر، زەکات الفطرە، یعنی وەکو زەکاتێکە تەواو هاوتایە لەگەڵ فطرەت و خلقەتی مرۆڤایەتی، فطرة الله التي فطر الناس عليها، یعنی لە خلقەتەوە واجب بووە بۆی کە نەفس و دڵ پاک بێتەوە، گەشە بکە کارەکەی. وەکیعی کوڕی جەڕاح فەرمێ زەکاتی فطرە لە بۆ مانگی ڕەمەزانە وەکو سەجدەی سەهوە لە بۆ نوێژ. کو سەجدەی سەهو یعنی نوقسانی ناو نوێژ پڕەکاتەوە، ئەوەش نوقسانی ڕۆژووی ئەگە لەغوەکە شتێکە لە ڕۆژدا هەبووە پڕ دەکاتەوە. حدیثش ئاماژە پێ دەکەوە طهرة للصائم من ال... من الرفث لە لەغو. لەو ساڵی ڕۆژوو واجب کرا، لەو ساڵەش ئەو زەکاتە واجب کراوە. وتجب زكاة الفطر بغروب شمس آخر يوم من رمضان، واجب دەبی زەکاتی سەرفترە بە ئاوابوونی خۆری ئاخر ڕۆژ لە ڕەمەضان. ئەنەگە ئەو ڕۆسی ڕەمەزان بی ئێوارەکەی کە غروب بوو زەکات الفطر واجب دەبی، یعنی ئەو کاتی وجوبە. بەڵام لە بدایەتی ڕەمەزان لای شافعیەکان کاتی جەوازە، بەڵام کاتی وجوب کەیە؟ غروب شمس آخر يوم من رمضان. یعنی کەسێک ئەگە لەدایک بوو مناڵێک لە پاشی غروب سەرفترێ لەسەر نییە بعد الغروب، چونکە دەی بگاتە آخر جزء لە ڕەمەضان لەگەڵ ئەول جزء لە شەوال ئەوە نەگەیشتەوەی. إذا كان حرا ئەگەر ئەو کەسەی کە زەکاتەکەی ئەدا حڕ بێ، کەواتە عبد لەسەری نییە، با مکاتەبش بی فطرەکەی دەبی سەیدەکە بۆی بدا. مسلمانش بێ واجب لەسەر کافر. فتجب عليه فطرة نفسه، واجب ئەو کەسەی ئەو مەرجان لە هاتنە جێ دەبی سەرفترەی خۆی بدا. وفطرة من عليه مؤنته، ئەوەی کە نەفەقەشی لەسەیە من زوجة، وەکو خێزانی، با زەوجەتەکە ڕجعیش بێت چونکە خێزانێتی نەبوویتە بائینە، بەڵام ئەوەی ناشزەیە لەسەری نییە. ئەوەی کە بائینەش ئەگە حامل بی، یعنی گەیش بیتە بینونەش، مادەم حاملە نەفەقەی حامل، حامل نەفەقەی لەسەیە وەنیە؟ ئافرەتی حامل ئەگە تەلاق درا لەبەر حەملەکەی نەفەقەی لەسەیە، واتە سەرفترەکەش یە لەسەیە. بەڵام بائین غێر حامل لەبەرەوەی نەفەقەی لەسەر نییە فترەکەشی لەسەر نییە. ووالد داک و باب، باپیرە و داپیرە و هەموو والد ئەگریتەوە. ووەلەد کوڕ. هەرچەندە بستە خوارێ کوڕی کوڕ ئەمانە. بەڵام یعنی ئەگەر ئەوانە فەقیر بن وە نیمە ئەگەر هەیان بی نە لەسەریان نییە. وعبد عەبدیش واجبە سەیدەکە زەکاتەکەی بۆ بدا اذا كانوا مسلمین. شەرتی واجببوونی سەر فترەی ئەو کەسەی کە نەفەقەی لەسەرە دەبی مسلمان بن. یعنی خۆ کابرا ئەگە عەبدێکی کافریشی هەبوو خۆ نەفەقەی واجبە بیچێشی بەڵام سەر فترەی لەسەر نییە چونکە مسلم نییە. ووجد ما يؤدى عنهم ئەگەر بێت و ووجد ما يؤدى عنهم ئەگە بێت و مسلمان بن لەگەڵ ئەوەی دەستی کەوێ ووجد ما يؤدى عنهم هەشی بی یعنی لە باتیان بدە هەیبی ها وەگە نەیبوو یا هە بەشی خۆی هەبوو واجب نییە هیوان بدە. نەک لە عەبد ئەوەی کە نەفەقەی لەسەر تو واجبە جا عەبدە خێزانە داکە بابە کوڕە کچە ئەوان هەموو یەگری توانی پێشتر باس کران. ويحرم تأخيرها عن ولد عن يوم العيد حرامە سەرفترە تأخير بکرێ لە ڕۆژی جەژن يعني ڕۆژی جەژن هەتا شەوەکە یعنی تا ئێوارێ یعنی نەگاتە شەو حرامە. فإن أخرها أثم وصارت قضاء ئەگەر تاخیری کرد بەبێ عوزر لە ڕۆژی جەژن ئاثم دەبی گوناهبارە بی دەی بشدا بەڵام وەکو قەضایەک دەیدا. کەواتە سەرفترە پێنج کاتی هەیە. کاتی حڕمەی هەیە کە تاخیریکە لە ڕۆژی جەژن بەبێ عوزر، ڕۆژی دووەم سێمەوە بگە لە ڕۆژ یەکەم بترازێ بەبێ عوزر بیتە وەقت الحرمە. وەقتی جەواز لە یەکەم شەوی ڕەمەضانێ وەقت الجوازە. وقت الوجوب غروب شمس آخر يوم رمضان کە باسمان کرد. وقت الفضیلە کە زۆر خێرا لە پاشی بەیانی ڕۆژی جەژن پێشی نوێژی جەژن. وەقتی کەڕاهەش ئەوەیە کە تاخیر بکە لە نوێژی جەژن، لە نوێژی جەژن تاخیر کە وەقت کەڕاهەیە، مەگە بێت و تاخیری کە هەتا خزمەک بۆ نمونە ئامادە ئەبی پێی بدا. ولا فطرة على معسر کەسێک هەژار بێ با توانێت کەسابەتی شەی، بەڵام مادەم هەژارە سەرفترێ لەسەر نییە و هەمە لا يجد شيئا هیچی هەر نەبی أو لا يجد إلا ما يكفيه ليلة العيد ويومه یان هەیتی بەڵام تەنها بەشی شەو و ڕۆژی جەژنەیەکە هیچ زیاد ناکا. ولا يجب بيع مسكنه واجب نییە خانووەکەی خۆی بفرۆشێ بۆ ئەم زەکاتە. وخادم يحتاج إليه یان خادمەکەی خۆی کە پێویستی پێ هەیە بیفرۆشێ بۆی کە زەکاتەکەی بدا. بەنسبەتەوەی یعنی زەکاتی اعتیادش هەروایە، یعنی کابرا سیارەیەکی هەیە لایەق بەخۆی لەسەری نییە بیفرۆشی. زۆر کەسێکا کە دەرەوە کە سیارەیە زکاتی کو پێ بدەم، یخۆ سیارە وەکو وشتر و ئەوەی قەدیم وایە، یعنی بەڵام ئیلا مەگە بێت و سیارەکە زۆر گران بەهابی ئەو جیایە. وهي صاع سەرفترە بەخۆی صاعێکە، وصاع أربعة أمداد چوار مستە بمد النبي صلى الله عليه وسلم بە مدی پێغەمبەر صلى الله عليه وسلم والمد رطل وثلث مدش ڕتڵەکە و یەک لەسەر سێی ڕتڵیە، کەواتە صاع نزیکەی دوو کیلۆ نیوە تقریبا. ولا تجب إلا من غالب قوت البلد واجب نابێ ئیلا لە زۆربەی قوتی شار چ دەخوات لەوەی واجب دەبی، جا گەنمە برنجە چییە بە گوێرەی غالب قوت البلد ئەو ئەقرسێنرێ، حتا لۆ قیمەش غالبەکەی ئەقرسێنە. باب الصيام ئەو بابەتە باسی ڕۆژوە، صيام یاخود صوم. صيام لغة يعني إمساك یەعنی خۆ گرتنەوە لە هەر شتێک هەبی، یەعنی حەتا لە لە قسەکردن پێڵێن صوما إني نذرت للرحمن صوما یەعنی إمساك من الكلام. لە شەرعدا معنی إمساك عن المفطرات على وجه مخصوص، خۆ گرتنەوە لەو شتانەی کە ڕۆژی ئەشکێنن بە شێوەیەکی دیارکراو، ئەو پێڵێن صوم یان پێڵێن صیام. لە قورئاندا صیام بە مەعنا ڕۆژووە، صوم بە مەعنا خۆگرتنەوە لە قسەکردنە، ئەوە مصطلحی قورئانی وەهایە، ئەو مصطلحی لوغەوی و شەرعی هەر یەکە، صوم و صیام. دیارە. صومش یعنی لە شەرعی قەدیمە بۆ یان لە شەرعی پێشی مەش هەبووە کما کتب علی الذین من قبلکم بەڵام بەو شێوەی کە ئێستاکە بە ڕۆژی دەبین ئەتوانین بڵێ لە خصوصیاتی ئەو ئومەتەیە. لە ساڵ دومی کۆچی واجب کرا. پێغەمبەر صلی الله علیه و سلم نۆ ڕەمەزانی گرتووە لە ژیانی خۆی، هەمووی 29 بووە ئیلا یەکەکیان 30 بووە. حکمت ئەتوان بڵێ ئەوەیە کە ئومەتەکەی دڵی خۆش بی بۆ مانای زۆر جارێمان کە 29 ئەڵێ یەکمان خوارد و کەمی کرد ئەجر نا هەمووی هەر تەواوە، چونکە پێغەمبەر صلی الله علیه و سلم 29 گرتووە، هەشت دانەی 29 یەکەکیان 30 تەواو بووە. کەواتە هەمووی لە ئەجردا وەکو یەکە لە ئەسلی برێن سەوم بمعنى یعنی ئەسڵە مەغفرەت و لێخۆش بوون کە واریدە لەسەر مانجی ڕەمەزانێ ئەوها شەهر حسابە شەهر جاروێ 29 جاروێ سیە بەڵام لە حەیفەت ئەوە کە بڵێ سیەکە فطوری تێدا و سحوری تێدا و شەو نوێژی تێدا و لەو حەیثیەتەیە توان بڵێ هەندێک خێری زیاتر هەیە. هەر کەسێک بڕوای بە ڕۆژوو نەبێ کافرە بێ لە دین دەرەچێ مەگە بێت و تازە ئیسلام بوو بیان لە شوێنێکی دوور لە دین لە مسلمانان لە عولەما گەشەی کردبێ. هەر کەسێک بڕوای پێ هەبی بەڵام نەیکاتن حەپس ئەکرێ، مەنع کرد لە خواردن و خواردنەوە بە ڕۆژ ئەکرێ، یعنی بە شێوەی ڕۆژوانان هەژمارەکرێ، نەک یعنی حەپس بکرێ و نەک یعنی بە ئاشکرا لە نێو بازاڕدا کەسەکە بیخوا. یعنی يثبت دخول رمضان باستكمال شعبان 30 أو برؤية الهلال ويكفي شهادة عدل. جێگرە بی داخل بوونی مانگی ڕەمەزان، یعنی ئەمە چۆن دەتوان بڵێن کاکە داخل ڕەمەزان بووینە، چۆن ثبوتی ئەبی؟ بە دوو شێوە، یان شعبان 30 تەواو بی، یاخود 30 تەواو نەبی 29 بی مانگ ببینرێ. ويكفي شهادة عدل، کافیە دادپەروەرێک بەتەنێ بڵێ ئەم شایدم کە مانگم بینیوە. صوموا لرؤيته وأفطروا لرؤيته فإن غبي عليكم فأكملوا عدة شعبان 30. دەبی لای حاکم شایدەکەی بدا. باشە ئەوجا ئەفەرمێ وشروط صحة الصوم، کە شروط لێرە عامترە لە ڕکن، یعنی ڕکنش ئێستۆ ناو شەرت لێرە مەرجەکانی یان پایەکانی دروستبوونی ڕۆژوو ئەوەیە ئەنیە. خۆ نییە بەخۆی توانە بڵێ ڕکنەوە نییە بە مەرجی دانایە. باشە بەس نیەت ئەتوانی بە شەرتش دابنێت، چونکە بەڕاستی نیەت لە شەوێ دەست پێ دەکە، یعنی تو خۆ لەو کات داخلی ناو ڕۆژی نەبوو، یعنی اعتبار بکرێ بە شەرت. والله اعلم بە قوتترە لەوەی کە ڕکنە، چونکە ڕکن ئەوەیە تو وا دەست پێ کردی، هێشتا دەست پێ نەکردیە نیەتەکەش دێنە، چونکە تەبیت واجبە لە ڕۆژی فەرض. فإن كان فرضا، ئەگە بێت و ڕۆژیەکە فەرض بێ وەکو ڕەمەضان یان نەذر یان کەفارە یان قەضای ڕەمەضان، ئەوانە هەمووی اشترط التبیت واجبە هەموو شەوێ نیەتێ بینی، هەموو شەوێ لە پاشی غروبی شەمس، یعنی خەڵک ئێستا دەزانی پاش عیشا نا، هە لە پاشی مەغریبێ نیەت تەواوە، نیەت بێنی لە پێشی فەجر سادقیش تەواوە هەتا دەگاتە ئەو بینێ. بەڵام فەرض ها فەرض ئیلا ڕەمەضان نا، نەزریش بی کەفارەتی لەسەر بی یاخود قەزا بکاتەوە دەبی هەر بە شەو نیەتەکەی بێنێ، ئەمە ئەڵێن فەرض، نارێن فەرض ڕەمەضان. والتعیین واجبیشە لە نیەتەکەی تەعینش بکە، دیار بکە چ ڕۆژەکە، مەسەلەن کە سەومی ڕەمەضان ئەو نەذر یان کەفارە وە کاکە وشی پێنج نوێژەکان دەی بڵێ ها ظهر یان عەسر. بەڵام سونەتەکان مەثەلەن ئایا واجبە بڵێ من بەیانی ڕۆژی عەرەفەیە ناوی عەرەفەی بینی، یان تەنها بڵێم بەیانی بە ڕۆژی دەبم؟ ئەمە خلاف هەیە بەڕاستی. یعنی ئیمامی نەوەوی ئەفەرمێ واجبە، یعنی لە ڕەواتیبەکانش وەکو عەرەفە و ئەمانە واجبە تعین کە. ئەگەنا زۆرێکی دیکە ئیمام ڕەملی و خەتیبی شەربێن و غەیری وانە ئەڵێن هەبرێ نەوەی تو سەومە تەواوە. وشرط صحة الصوم أيضا الإمساك. ئێوە ئەوە ڕوکنە ئێستاوە وەنیە بە شەرتی دانایە. وشرط صحة الصوم أيضا مەرجی بەڕۆژی بوون کە صحیح بێ ئەوەیە الإمساك ئیمساک لە مفطرات خۆی بەگشتی بڵێ ئیمساک عن المفطرات. ئێ ئەوانە بڵێن تطبیقاتن یعنی ئەوانە دەچنە نێو مفطرات. ئەوەی کە ڕۆژ ئەشێنی چییە؟ الجماع عمدا. جماع لە فەرج پێش پاش فەرق ناکە ئا عمدەن جماعەکەش بە عەمدی بی بەڵام ناسی بی لە بیری چ بی نا علم بە تحریم هەبی بە اختیار بە اکراه نەبی و کەفارەتیشی لە سێیە وەنیا دەبێ عەبدێک ئازاد بکا بێ عیب ئەگەنا دوو مانگە لەسێک بە ڕۆژی بی ئەگەنا شێست فەقیر نان بدا. وعن الاستمناء خۆی ئیمساک بکە خۆی دوور بخاتەوە لە استمناء. استمناء یعنی هێنانەوەی مەنی بەبێ جیماع پێڵێن استمناء. طلب خروج المني باب استفعال بۆ طلبة طلب خروج المني. استقاء دەبی خۆ پارێزی لە خۆڕشاندنەوە یعنی کەسێک بە عەمدی خۆ بڕشێنتەوە استقاء. کەسێک بە عەمدی خۆ بڕشێنێتەوە ڕشانەوەکەشی بێتن ڕۆژەکەی ئەشتێ جا بستە خواریان نا لە قڕژی بستە خواریان نا. ئەمە دوو مەرزی پێویستە هەوڵ بدە ڕشانەوەی بێ و ڕشانەوەکەش بێتن فعلان. ئەگە هەوڵی دا ڕشانەوە نهات ناشێ هەوڵی دا ڕشانەوەش هات و نەچۆ خوارش هەڕۆژ دەشێ. چونکە ئەمە حەدیثەکە باسی ئەوەی دەکا من ذرعه القيء کەسێک یعنی ڕشانەوەی بەسەدا زاڵ بوو فلا قضاء عليه ومن استقاء فعليه القضاء. وعن وصول عين إلى ما يسمى جوفا دەبی خۆی بگریتەوە هەر عینێک عین یعنی هەر چە دەکەم بی ئەوە دنکە کونجێکش بی با نەشخورێ عادەتەن وردە بەردەک بی عین بستە خوارێ بۆ کوێ إلى ما يسمى جوفا بۆ ئەو شوێنێک کە پێڵێن جەوف ئەوی کە پێڵێن جەوف یعنی جەوف مەرز نییە لە معیدە هەر کونێکی مفتوح بی هەر کونێکی کراوە بی پێڵێن جەوف. لوت بێ گوێ بێ دەم بێ پێشەوە پاشەوە بێ هەمووی پێرن جەوف. لە مەذهبی شافعی مەذهبی شافعی لە هەموو مەذاهبەکان لە بابەتی ئەو جەوفە و ئیسال لە بۆ جەوف تونترە. ئەگەنا ڕای تر هەیە جەوف تەنها مەعیدەیە و ڕەیەکە وەجیهیشە بە قوتیشە. باشە کە باطنی ئوذنێ وەکو ڕووی ژۆرەی گوێ یان لوت ڕووی ژۆرێ نەک دەرێ ئەوەی لێ دیارە هیچ ئەوەی لێ دیار نییە چوو ژوورەوە دەشکێ ئەو ئەحلیل ئەحلیل یعنی کونی ذەکەر یان کونی مەمکی ئافرەت پێویستە ئەم عینە لۆڵێ عین هەوا نا هەوا نا هەوا اعتیادیە هەوا بەس دووکەڵ نا دووکەڵ اعتبارەکە بە عین لۆڵێن زغارە ڕۆژ ئەشکێنێ چونکە اعتبارەکە عین عینی هەیە جرمی هەیە وەک بڵێ مجسم حسابە. من منفذ مفتوح. دەبی لە ڕێ کونێکی کراوە بێ. کونێکی کراوە. ئێ دەرزی ناشکێنێ چکە دەرزی هەر کون نییە شوێنەکە کون نییە. هەندێک کون منفذ هەیە منفذ غير مفتوح. کوچاو. منفذة بەڵام اعتبار ناکرێت منفذێکی مفتوحة. فلا يضر وصول دهن بتشرب المسام ولا طعم الكحل بحلقه. کەواتە زیانی نییە ئەگەر بێت و چەورایی بگاتە جەوف بەهۆی خواردنەوەی خانەکان. ئەها چونکە ئەوە نەگەیشتە جەوف. یان تامکردنی کل لە قورجەوە بەهۆی کلکردنی چاو چونکە چاو اعتبار ناکرێت بە منفذی مفتوح. وهروەها خانەکانی جاروەت و مەرحەمەکی لە خۆ دێ مەرهەم شتێک ئەخواتەوە ئەو لە ڕێ خانەکان. ئەو منفذ مفتوح نییە. کل لە چاوتەکەی منفذ مفتوح نییە ئەگە بێت و. بداتەوە تامەکە بداتە گەروش هەر ناشکێ هەر ناشکێ. ولا يفطر إذا فعل ذلك ناسيا. ئەوانەی باسمان کرد ڕۆژی ناشکێن ئەگە بێت و ڕۆژوان بیکا ناسیان لەبیری چووکە بە ڕۆژیە حەدیثەکە ناڵێ فليتم صومه. ئەو جاهلان یان جەهلی هەبی جاهلی معذور ئاگادار بە جاهلی معذور جاهلی معذور چیە؟ چیان چۆن عذری هەیە؟ من قرب عهده بالإسلام أو نشأ في مكان بعيد عن العلماء أو جاهل معذورة. تازە ئیسلام بووە یاخود لە شوێنێک پەروەردە بووە کە دوورە لە ئەهل علم. کەواتە ئەوە نیە بڵێ نەمزانی ئەتو لە ناو ئەهلی علمی و تا چەند ساڵە ئیسلامی بە جاهل ئەوە هەژمار ناکرێ نیشان قەی ناکە ئەو مکرهن یان ئەگەر بێت و بە تۆبزی گوتن دەبی ئللا نان بخۆی ئللا ئاو بخۆیەوە ئللا ئەوەی بکەی ئەوە ڕۆژوو ناشکێنی. ويفطر بخروج المني بلمس بلا حائل. و هەروە ڕۆژی ئەشکێ ئەگە بێت و مەنی چۆ دەرێ بە ملامەسە بەبێ پەردە ئەو قبلەتین ئەو مضاجعەتین یان بەهۆی ماچ یان بەهۆی مضاجعە یعنی پاڵکەوتن لەگەڵی. بەڵام لا بفکرین و نەظەرین ئەگە مەنی دابەزی بەهۆی بیرکردنەوە یان بەهۆی سێرکردنی شتێک یان بەهۆی تەماشەکردنی موبایلێک یان فیلمەک بۆ نمونە ڕۆژی بۆی ناشچێ یان بەهۆی احتیلامەوە ناشچێ. احتلام ئەسڵەن گوناحی تێدا نییە احتلام کابرا لە خەوێ ئەوی دیکە ڕۆژەکەی نقصانە یعنی کو کەسێک درۆ بکەوە بکە یعنی ڕۆژەکی تەواو نییە ئەوەندەیە ڕۆژەکەی لەسەر هەڵەسی بەڵام ئیدی گوناحبارە ئەو گوناحە لەو لای بەڵام ڕۆژەکەی لەسەر لا ئەچی و ئەوە نەبرێ بشێتن. وشرط صحة الصوم أيضا الإسلام والعقل والنقاء عن الحاض والنفاس في جميع النهار. ئیسلام دەبێ ئیسلام بی کافر لەسەرێن سو ئەسڵەن کافر مخاطب نییە ها يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام وندي مؤمن بي أو كتب عليكم الصيام. وەگە تووشی هەڵگەڕانەوەش بوو لە دین لە ناو ڕۆژی سەر ڕۆژەکە بەتاڵەبی ئیسلامەکە نەما ڕۆژەکەش قەضا کاتەوە. والعقل دەبی عاقڵ بی شێت لەسەری نییە کەسەکەکە بە ڕۆژی بوو دوای شێت بوو هەل ناو ڕۆژی ڕۆژەکەی باتلە بەڵام ئەگەر بێ هۆش بوو یان سەرخۆش بوو ڕۆژەکەی بەتاڵ نابی یان عملاتی بۆ کرا مەگە بێت و تەواوی ڕۆژەکە لە نێو بەنج بوو یعنی لە بەیانی تا مەغریب ئەو جیایە ڕۆژەکە باتلە بەڵام چەند سەعاتێک بوو ڕۆژەکە صحە بەڵام خەو نا خەو ڕۆژەکە بەتاڵ ناکە گەبێت و لە بەیانی تا مەغریبش بخەوێ ولو گوناحبار دەبی کە نوێژی دەڕۆ دەڕۆ دەچی والنقاء عن الحاض والنفاس دەی پاک بی بەنسبەت ئافرەت لە حەیض و نیفاس حرامە حرامە هەر بە ڕۆژی بی یعنی بە نیەتی ڕۆژی في جميع النهار. لۆ گوتمان یعنی في جميع النهار ئیسلام بی عقلی هەبی نەقا هەبی في جميع النهار و شەرتە گوتمان ئەگە تووشی ڕدە بوو تووشی شێتی بوو تووشی حەیض و نیفاس بوو لە کاتی سەوم ئا ڕۆژەکە صحیح نییە باطلە. ويحرم صوم العيدين وأيام التشريق ويحرم صوم النصف الأخير من شعبان إلا نذر أو قضاء أو كفارة أو ورد. دیارە ڕۆژی واجب هەیە ڕۆژی سنت هەیە ڕۆژی حرام هەیە ڕۆژی مەکروه هەیە وەنیە حرامە هەردوو جەژنەکان بە ڕۆژی بی جەژنی ڕەمەضان جەژنی قوربان ئەیام التشریق الثلاثة سێ ڕۆژ پاشی جەژنی قوربان کە پێڵ ئەیام التشریق حرامە کە پێغەمبەر فەرموویەتی ئەیام ئەکل و شرب. ئەمە تەنها لە سەر حاجی نا لۆ غێری حاجی شەر حرامە ئەیام التشریق و حرام بە ڕۆژی بوونی نیوەی دووەمی شعبان. یعنی لە شازدەی بەرەو سەرێ تا پازدە اعتیادیە. اذا انتصف شعبان فلا تصوموا. کە شعبان بۆ نیوە بە ڕۆژی مەبن. پاشی نیوەی دووەم یعنی نیوەی دووەم لە شەوی 16 هەژمارکە. إلا لنذر. کابرا نەزرێکی کردیە وەکو نەزر لە نیوەی دووەمش بێ اعتیادیە ئەو قەضائین یان قەضای ڕۆژی لە سێ ئەو کەفارەتین یان کەفارەتی لە سێ کەفارەتی سوێندە چیە بزانە ئەو وردین یان وردێکی هەیە مثلا لە خۆی دوشەم پێشەوان بە ڕۆژ دەبی تەسادفی نیوەی دووەمی شعبانی کرد ئاساییە. حدیثیشمان هەیە پێچەوانەوەی. چۆن؟ لە پێغەمبەر صلی الله علیه و سلم زیاتر لە شعبان زۆربەی گرتووە. بەڵێ وش هەیە. مادەمە گرا بێت لە دوای پازش بێت باوەڕ کێشەیە. ئەخر ئەوش قسەی زۆر لە سێ بەڕاستی یعنی ئەو بابەتەی باسەکەی چکەوە ئەوە فعلە یعنی ئەوی دی قەولە وە نیە اذا انتصف شعبان فلا تصوموا. بس عفوا ئەوە کەسێک چون پێشان بە ڕۆژە عرفەن ئەوە لۆی ئاساییە کە مثلا دوای شعبانیش 15 شعبانیش بە ڕۆژی بی. هەدەفەکە چییە حکمەتەکە عفوان یعنی بۆی کابرا تەقوی هەبی قوی هەبی بۆ ڕەمەضانێ زیاتر هەدەفەکە ئەوەیە. دەرێ کەسێک وردی هەبی ئاعتیادێ پاشی نیوەش باش نوێژ بە ڕۆژی بێ. وشرط وجوب الصوم رمضان العقل والبلوغ والقدرة على الصوم. شەرتی واجببوونی مانگی ڕەمەزان ئەوەیە کەسەکە عاقڵ بێ، بالغ بێ، مناڵ نەبێ، شێت نەبێ، والقدرة على الصوم توانای بەڕۆژیبوونی هەبێ، یعنی توانای حسی، توانای شەرعی. کەواتە کەسێک ئەگە توانای نەبوو حسان وەکو پیرە پەکەوتەیە یان نخۆشێکە من نخۆشی مزمین یعنی کە مەجالی چابوونەوەی نییە کە قورئان دەڵێ وعلى الذين يطيقونه فدية طعام مسكين ئەوانە قدرەی سەومیان نییە کاڵێن یعنی تاقەی شەرعی تاقەی شەرعی سنوکو حائض و نفسا ئەوانە تاقەی حسیان هەیە بەس تاقەی شەرعی نییە لێ تاقە بزانە هەردوو قدرەت ئەگریتەوە قدرەی حسی قدرەی شەرعی باش کاکە گیان. ويؤمر به الصبي إذا أطاق لسبع یعنی مناڵش کە توانای هەبی فەرمانی پێ دەکرێ کە بۆ حەف ساڵ بە ڕۆژی بی وەنیا بە شەرتی ئەوەی کە تەمیزی هەبی خۆ ئەوەش وەکو بڵێ قیاسێکە لەسەر ڕۆژی وەنیا چکە حەدیث لەسەر نوێژ حەدیثەکە باسی نوێژەکە ويضرب على تركه لعشر لێ درێ بە لێدانەکی خەفیف ئەگە بێت و نەیکا کە تەمەنی دە ساڵ بوو کاڵێن حەوت و دا یعنی حەوتەکەی تەواو کردبوو دێکەشی تەواو کردبوو بەڵام ئەڵێ ئیذا ئەتاقە کە توانای هەبوو یعنی کە توانای نەبوو نابی فەرمانیان پێ بکە داک و باب بۆ مناڵی کە توانای نیە با حەف ساڵش بی با دە ساڵش بی ويجوز الفطر للمسافر سفرا طويلا مباحا. کەسێک کە ڕێبوارە گەشتەکەی درێژە مەسافەی قەسرە 80 کیلۆ بەرەو سەرێ مباحیشە مەعسیە نییە ئەتوانی فطر ئەتوانی ڕۆژەکەی خۆی بشکێنێ بەڵام ئەگە بێت و سەفەرەکەی کورت بوو کەمتر لە 80 کیلۆ بوو یان سەفەرەکەی سەفەرێکی مەعسیە و حرام بوو یاخود لە پاشە طلوع الفجر سەفەرەکەی بکە ئەوش بۆی نییە دەبی قبل کاتی وجوب بی یعنی قبل الفجر. وللمريض اذا خاف الضرر نخۆشەکەش یعنی ئەگەر مەترسی زیانی هەبوو لەسە خۆی نەکە نخۆشی اعتیادی ئەوەش پستی وەچی لێ شتێکی بەستەی تاعنی برێم ظاهر آيەتەکەی وەری فمن كان منكم مريضا نا وللحامل والمرضع. و دروستە هەر ئافرەتێکی سک پڕ با لە زیناش بی حملەکەی والمرضعی ئافرەتی شیردەر با بەکرێ ژیرابی با خۆ بەخش بی اذا خافتا على انفسهما او على الولد ئەگەر لە خۆیان بترسێن بەهۆی ڕۆژەکەی زیان پێ دەگا یاخود لە مناڵەکەی بترسێن لە مناڵەکەی بترسێ کە لەبەر بچی یان شیردەرەکە بترسێ شیرەکەی کەم بی دوای کە مناڵەکە ناو بچی ئەتوان بە ڕۆژی نەبن. ولمنقذ حيوان مشرف على الهلاك. وەشتوانی یعنی حیوانێکی محتەرەم حیوانێکی محتەرەم کە کوشتنی دروست نییە و کەلب العقور ئەمە کە بیەوێ بیپارێزی حیوانەکەش خەریکە بفەوتێ دوێن ڕۆژەکەی خۆی بشتێنی بچی ئەم حیوانە ڕزگارکە نەشتوان ڕزگار کە ئیلا بەهۆی ئەوەی نەبی کە ڕۆژەکەی بشکێنی یعنی چونکە کەسی بە ڕۆژ و جارێ بێتاقەتە ناتوانێت ئەو ئەوی بکە بەڵام ئەچی ئاوەشی خواتۆ شتێکی ئەخوا تا بچی ڕزگار کە جا حیوانەکە ئادەمی بی غەر ئادەمی بی هەرچی هەبی یعنی هیم زیان بەخش نەبی محتەڕەم بی ويقضون كلهم ئەوانەی باسمان کرد کە ڕۆژی ئەشکێنن بەو عزران ڕابردوو واجبە لەسەریان هەمویان قەزای ڕۆژەکەی خۆیان بکەنەوە ويقضون كلهم بەڵام بزانە هەیە واجبە قەضا کاتەوە هەیە فیدەش لێ بدا لو مصنف فرمي ويجمع القضاء لكل يوم مد على من أفطر لإنقاذ حيوان محترم مشرف على الهلاك. ئێستا ئەوانەی کە قەضایان لەسەیە کەفارەتیشیان لەسەیە فدیە واجبە لە هەر ڕۆژەک مدە طعامك بدەن. هەموو ساڵانە سەرفتە دیارەکرێ کەفارەتش دیارەکرێ وەکو سەرفترەیە بالضبط. على من أفطر ئەو کەسە یەکەم یەکەم ئەو کەسێک کە ڕۆژی ئەشکێنێ بۆ ڕزگارکردنی حیوانێکی محتەرەم کە خەریکە لە ناو بچێ. والحامل والمرضع إذا أفطرتا خوفا على الولد. ئافرەتی سکپڕ و شیردەر کە ترسی لە ناوچوونی مناڵەکەی هەبێ نەک ترسی خۆیان ئەگە ترسی خۆیان هەبی تەنها قەضایە کەفارەتی لەسەر نییە. وعلى من أخر القضاء إلى رمضان آخر بغير عذر. و ئەو کەسانەش دەبی هەم ڕۆژەکەی قەضا بکەنەوە هەم کەفارەتیش بدەن کە قەضای ڕەمەزانی دواخستووە هەتا ڕەمەزانی ئایندە بێ عذر. ومن أفطر بغير عذر وجب عليه القضاء على الفور. هەر کەسێک ببێ عذر ڕۆژەکەی بشکێنێ واجبە قەضای ڕۆژەکەی بکاتەوە فورا. ئەو کەسانە بان هەیە تأخیرکان کە بە عذرەوە ڕۆژەکەیان لێ چووە. هەیە تەنها قەضای لەسەیە بەبێ فدیە. ئەمە زۆرە یعنی وەکو مسافر وەکو ئەو نەخۆشەی کە ئومێدی چابوونەوەی هەیە یان و کەسێک بە ئەنقەست ڕۆژەکەی شکاندێ بە غێری جیماع یان گوتمان حامل و مرضع ئەگە بێت لە خۆیان بترسێن. هەیە تەنها فدیە لەسێ بە قەضا کامەیە تەنها فدیە قەضای لەسەر نییە. ئەو کەسێک کە پیرە پەکەوتەیە پەکەوتەیە یان نخۆشە مەجال چابوونەوەی نییە ئەوانە تەنها قەضایان تەنها فدیان لەسێ بە قەضا. هەیە نە قەضای لەسەیە نە فدیە لەسەیە وەکو مناڵ کافری ئەسلی دوای ئیسلامش بوو کافری ئەسلی هیچ لەسەر نییە نە قەضا نە فدیە. مناڵ دوای بالغ بوو هیچ لەسەر نییە. هەر کەسێک بەبێ عذر وتمان ڕۆژی شکاند واجبە فەوڕەن قەڵا بکاتەوە. فەوڕەن یعنی لە پاشی جێژنەی دەبی قەڵا بکاتەوە. کەسێک بە ئەنقەست ڕۆژی بشکێنی واجبە ئیمساک بکە لە لەوەندە ماوەی ماوە تا غڕۆب لەوەندە ماوەی ماوە تا غڕۆب مە گرنگەوە. حائض نا حائض یعنی سنەتە ئافرەتێک بە ڕۆژیە لەناو ڕۆژی تووشی حاڵەتی عادە بوو حاڵەتی نیفاس بوو ئەمە لەسەری واجب نیە ئیمساک چونکە ئەو خۆی فطرەکەی بەبێ عذرە بە عذرە یعنی بڵێن بەس ئەگەر بەبێ عذر بی بەبێ عذر بی واجبە ئیمساک بەقیەت النهار مە گرنگە ئەو خاڵە یعنی هەر کەسێک ئەو ئاوە ئێستا بخۆتەوە ڕەمەضانە بێ عذر دەبێ لە ئێستا واز بینی هیچ نەخوا تا غڕۆب. بابەتی اعتكاف. وشروط صحة الاعتكاف. هو اعتكاف يعني لغة يعني لبث مانەوە شرعا يعني لبث مخصوص من شخص مخصوص في مكان مخصوص بالنية. مانەوەیەکی تایبەتە شخصێکی تایبەت لە شوێنێکی تایبەت کە بڵێ مزگەوتە بەنیەت. کەسی تایبەت یعنی مسلمی عاقل بی پاک بی لە جەنابەت و حاض و نیفاس شوێنەکە تایبەت بی یعنی مزگەوت بێ ئە. شروط صحة الاعتكاف النية واللبث في المسجد والإسلام والعقل والنقاء عن الحاض والنفاس والطهارة عن الجنابة. نيتي اعتكاف بينه ما لە مزگەوت وأنتم عاكفون في المساجد. لو اعتكاف تەنها لە مزگەوت ئەکرێ لا لا لە مەدارس ناکرێ. لە تەکیە ناکرێ، لە ماڵێ ناکرێ، لە مصەلاکان ناکرێ، تەنها مەساجد. کاتە اعتکاف خۆی لە خۆیدا سنەتە. نیەت مانەوە لە مزگەوت مانەوە زەمانەوە کەم یان زۆر بچێشە نییە حتا تو دەچێ مزگەوتێکە نێتی اعتکاف بینەوە خێرت بۆ دەنووسرێ هەرچێ ژۆرێ. ئیسلام مەرج نیە بە ڕۆژیش بی سونەتە بە ڕۆژی بی بەڵام مەرج نیە معتەکف بە ڕۆژی بی مسلمان بی عاقل بی پاک بی لە حەیض و نیفاس ئافرەت و پاکش بی لە جەنابەت چونکە ناکرێت بمێنێتەوە بە جەنابەتەوە لە نێو مزگەوت و هەندێک جار اعتکاف واجب شە بێگە نەذر کە لەسەر خۆی هەندێک جار حەرامیشە ئەگە ئافرەتێک اعتکاف بکە بە ئیزنی پیاوەکەی خۆی هەرچەندە صحیحە بەڵام حرامە حەرامە و صحیحیشە جارێ حەرامە و صحیحیش نییە وەکو بڵێ جنوب و حائض اعتکاف کە جارێ مەکروهیشە. باش ئەوجا بێنە سەر بابەتی حەج بەڵێ. بەڵێ. ئەی وەک مەسەلەن خێری جەماعە یعنی جەماعەتی موسڵا خێری زیاترە یان نمونە لەو جێیە کە خوبێ لێ یەکەی مەسەلەن کە حەرامە. بەخۆی ئەگە مسەڵاکەش بەنێتی مزگەوت دروستکراوی فەرق ناکە بەنێتی مزگەوت دروستکراوی بەنێتی نوێژ. زمان هەبوو پێیان وترا مصلى. بەڵێ. ئەخر مصلى یعنی دروست کرا بە نیەتی نوێژکردن نەک وەکو مزگەوت هەر شوێنێک دروست ئەوەی کە مصل ناو مزگەوتە هەمووی مزگەوت حسابە. جا ئەتۆ ئێرە تەخسیس کرایە بە مصەلا وەکو ناومان لێ نا مصەلا خۆ عیبرە بە بە ناو نییە وەنیە عیبرە بە مسەمایە. هەموو پێرێ مصەلا گەنە خۆ هەر مزگەوتە لایەک دابڕایە نامان لێ نا مصەلا گەنەوەش هەمە مسجدە. ئەوە مصەلایان باس دەکەین ئەنجارو لەسەر ڕێگەوبانەکان غرفەیەک دروست کرایە وەکو مصەلا بەس هەیە ینی لەسەر جادەی ڕئیسی ئەوانەشە وەکو مەسجد بنیانرا ئەوەش حکم مزگەوتی بۆ هەیە. انشاءاللە یعنی ئیدی لە مصلاکان لە مەدارس لە جەوا لە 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 جامیعە لە لە جامیع دەبی لە جامیعەی نابی لە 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 تەکیەی دەبی نابیتن ئەوانە پێیان ناڵێن شوێنی اعتکاف چکە قورآن واضحە کە فەرمووی أنتم عاکفون في المساجد. باش. بێنە سەر باب الحج. حج. لەو نێ ساعتێ وەرگرین باشەوە نیە بنێ ساعت کە ئینشاءاللە گەر دەرفەتان هەیە لۆی تەواوی کەینە. باب الحج يعني قصد شرعا يعني قصد البيت الحرام للنسك. قصدي توجهك إلى بيت الحرام بنيتي عبادة. عمرة يعني زيارة لغة عمرة يعني زيارة سردان. شرعا يعني زيارة البيت الحرام للنسك. زیارەتی ماڵی خوایە لە بۆ جێبەجێکردنی مناسک. فرض عینە حەج کەفارەتی گوناحە گچکەکانە بە اتفاق. حەج لە شەریعەتە قەدیمەکانە بەڵام بەو شێوازەی احتمال لە خەسائسی ئەو ئومەتەی بی. تەواف هەر هەبووە لە قەدیمش بەڵام ئەو کەیفیاتی ئێستاکە هەیە ئەوە توان بڵێ خەسائسی ئومەتەیە لە ساڵی شەشەمی کۆچی فەرض کراوە هەندێک لە نەوەی کۆچی خلاف هەیە. ويجب الحج والعمرة على المسلم البالغ العاقل الحر القادر عليه بنفسه وبغيره إن عجز بمرض لا يرجى برؤه أو كبر. واجب حج عمرة خوي حج واجب اتفاق. عمرة خلافية عندك لان سنته حتى المذهب الشافعي ايش قولك هي؟ بەڵام ئەظهر ئەوەیە عومرەش واجبە وأتموا الحج والعمرة لله. على المسلم البالغ العاقل مسلمان بێ بالغ بێ مناڵ نەبێ عاقل بێ شێت نەبێ الحر حر بێ عەبد نەبێ القادر عليه بنفسه خۆی توانای هەبی بە خۆی بیکە أو بغيره یان کەسێک بۆی بکە حەج إن عجز بمرض ئەگەر بێ توانا بوو بەهۆی نخۆشی نخۆشێکی وا حەج عومرەی پێ نەدەکرا. ها کاکە گیان لا يرجى برؤه. یعنی نەخۆشێکی ئەوها بوو کە هیچ ئومێدمان پێ نەبوو چا بیتەوە ئەو کیبەرین یان بەهۆی تەمەنەوە. تەمەن نا یعنی تەمەن هەیە تەمەنیشی گەورەیە بەڵام ئەوەندە گەورەیە توانای حەزکردنی نییە. پێڵێ معضوب یعنی ئەو جۆرە کەسە حەجی لەسەر نەچوە قورآن بە ئیستطاعی مەرزدار کرو حەج ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وەکو نوێژ نییە و نییە نوێژ ئیستاعی تێدا نییە. دەبی نوێژ هەر بکەی بەڵام بینی سوکە کرێ و نییە قائما قاعدا مضطجعا بەڵام نەکردن نییە. فروض الحج خمسة. كاكا جان فروض الحج يعني أركان الحج. ركن حاج بينزن الإحرام. إحرام نقزي الإحرام بستن. إحرام يعني هو النية بالقلب. نية بقلب بينه. ده إحرام بحج يعني بعمرة يعني دانا دانا يعني بيكوا. إحرام بستن بإفراد هي بتمتع هي بقران هي. مهم إحرام يعني نية دخول النسك بالقلب. نية داخل بوني أو نسكية بدلوا تلفظش بيه بكي سنة ها؟ لبيك اللهم حجة لبيك اللهم عمرة لبيك اللهم حجة وعمرة. شو بتني بحج وإفرادة. أجا بيك وبي قرانة. أجا تنها بعمرة بدعاء حجة كي بك وبيلا تمتع. لا شافع كان إفراد لهم خير ترى. أما تمتع لاي حنابلة لهمان خيري زيادة. جاء وبزانا. أما لحج ركن من هي واجب من هي أركان هي واجب هي. ركن واجب لحج فرقي هي. فرض واجب. لا شافع كان فرض واجب مترادفة. والله لبابتي حج هر جوازة لروي فقهي ركن أويا أجرنيك حجك باطلة عمرك باطلة. بخوين برنابيتوا والله واجب بخوين بربيتوا يعني إسا إحرام إحرام الميقات. إحرام ركنة. أجا كسك إحرام نبستي حج عمرك باطلة. بلى. أجر إحرامي لميقات نبست أو واجبة يجبر بدم. طالما أجا إحرام هر نبستي حج عمرك باطلة. يعني كان هذا فرق أبو. إحرام الميقات. إحرامك الركن بو. إحرام الميقات لو شنك ديار كراوة نيبست حج عمرك بخوينك حيوانك سربري برد بيتوا. فروض الحج كذلك فروض أركان الإحرام والوقوف بعرفة. واستان لعرفة يوم الركنة والطواف بعد الوقوف. واستان لباشي وقوف عرفة. طواف لباشي وقوف عرفة. ثم السعي. أو السعي. سعي أخي سعي يأخذ لباشي طواف قدومة. زاروي طواف قدوم دكا أو سعي دكا. زاروي بزوري استوى طواف قدوم ناكري بزوري. باش طواف الإفاضة سعي دكا. والحلقة والتقصير. يعني سرتاشين ياخذ كركردن. حلقة خيري زياترة. لبو بياوان لبو أفرتانش تقصير باشترة. وواجباته ستة. واجبات حج ششها. قلت ما إحرام فرضة بلام الإحرام الميقات واجبة. بخوين فرد بيته. والمبيت بمزدلفة ليلة النحر. ما نولا مزدلفة إلى باش نيوي دوم باب لحظية كجبي لشوي ججن. هنا العرفة دسنا مزدلفة. ما نوكل مزدلفة لباش نيوي دوم. أقبل لحظية كجبي ولو سنة تتابع يعني بمن النوا. بەڵام بە لەحظەیەکش بی لە پاش نیوەی شەو ماوە واجبەکەی لەسەر ڕۆی، بەڵام ئەگەر نەمێنێتەوە دەبی خوێن بدا. والمبيت ليالي التشريق بمنى. مانەوە شەوەکانی تشریق کە سێ شەوە لە مینا. لە پاشی شەوی جەژن چ دەست پێ دەکا؟ شەوانی تشریق کە دەکە سێ شەو. سێ شەو واجب بمێنێتەوە ئەگەر ڕۆژ سێم بمێنێتەوە، ئەگەر ڕۆژ سێم نەمێنێتەوە دوو شەو کافیە، چونکە توانی لە ڕۆژی سێمی جەژن نەفر بکە. کە نەفری کرد شەوەکەی نامێنێتەوە. کەوا چەند شەو دەمێنێتەوە؟ دوو. یعنی ئەقل شت دەبی دوو شەو بمێنێتەوە. ئەگەر ڕۆژ سێمش ماوە لە پاشی ڕۆژی جەژن کە دەکا چارەم ڕۆژی جەژن واجبە شەوەکەی بمێنێتەوە. ورمي جمرة العقبة يوم النحر سبع حصيات. واجباتی حەجی شاکە شەتانی عەقەبای گەورە کە لە کۆتایەکەیە سوغرا وستا و کوبرا عەقەبە کە دەڕۆی سێ دێنە سێ شەتان وەکو پێرێن شەتانە خۆ شەتان نییە سێ جەمرە دێنە پێش جەمرەی سۆغرا وستا کوبرا جا کوبراکە ڕۆژی یەکەم تەنها کوبراکە لە سێ یعنی یەکەم و دووەم پاس دەدەی دەچێ عەقەبەی حەف بەرد تێدەگرە. باشە کاکە گیان. ورمي الجمار ثلاث كل يوم من أيام التشريق بعد الزوال كل واحدة سبع حصيات. جاء رمي جمر عقبة كقوتمان ئەوە هەر لە نیوەی شەوی جەژن ئەتوانێت دەست پێ بکەیت یعنی پاشی نیوەی شەو کاتەکەی دادێ بەڵام ڕۆژی دووەم و سێم و چارام لە ڕۆژەکانی تەشریق دەبی هەر سێ شەتانەکان ڕەجم کەی یەکەم دووەم سێم هەرسێک ڕۆژی جەژن هەر یەک بوو ڕۆژی دوو ئەیام تەشریق دەبی لە پاشی زەوالش بی یعنی هەرسێکیان لە پاشی زەوالش قبل زەوال نابی كل واحدة سبع حصيات هەرێکیان حەوت یعنی کەواتە تو دەبی 21 بەر پێ بێ هەر ڕۆژەی وەنیە 21 ئەگەر دوو ڕۆژ بی 42 بەر پێویستە لەگەڵ ڕۆژی یەکەمش ئەوە 49 ئەقل 49 بەر پێویستە لەعاتەن حاجەکان احتیاطی خوان وەرەگنەوە بەردەچی لێ بکەویان ڕۆژی یەکەم حەوت بەردت پێیە چونکە یەک شەیتان ڕەجمەکەی کە پێڵێن جەمرەت العەقەبە ڕۆژی دووەم و سێیەم لەبەر حجاج بە زۆری وایست ڕۆژ سێم نامینەوە ومن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه من اتقى ولو مانەوەش باشتر بەڵام کەم ڕێژەی 195 دەتوان بڵێ نەفرەکە لە ڕۆژی سێمی جەژن نامین تۆ لە ڕۆژ چارەم کەواتە ڕۆژی دووەم چەند بەردی پێویستە؟ 21 چونکە سێ شەتان ڕەزمەکە 21 ڕۆژ سێمی جەژن عینی ئەو بۆ 42 دەگە ڕۆژی یەکەم 49 ئەقلشە 49 بەردی پێویستە وەگە ڕۆژی چارەمش ماوە ئضافی 21 بەردی کەش بکە یانێکە چەند 49 لەگە 21 هەفتا و نا نا 49 هەفتا تەواو. ويجوز النفر في اليوم الثاني قبل الغروب. نفر يعني تواني بڕوا لە ڕۆژی دووەمی تەشریق کەدان ڕۆژی دووەم تەشریق یعنی دەکە ڕۆژ سێمی جەژن ها ئەتوانی نەفر بکە قبل غروب ئەوە تعجلە یعنی پێشی کاکە گیان پێشی غروب بەس ئەگە بۆ غروب دەبی شەوەکەی مێنێتەوە لۆ بیانەکەش دەبی ڕەزمەکەی خۆی بکە شەتانەکان ڕەزم کە. وطواف الوداع طواف الوداعش لە واجباتی حەجە خلافێ دەخوایە لە واجباتی عمرە یاخود نا بەڵام لە واجباتی حەجە بە بێگومان. وفروض العمرة أربعة الإحرام ثم الطواف ثم السعي ثم الحلق أو التقصير. يعني خۆ زۆربەی ئەوەی کە دەستە حەجیش یعنی هەر یەکەم جار لە عمرەکەی دەست پێ دەکا بە تەمەتع دەست پێ دەکا کەواتە عمراش ئیحرام پێویستە إحرام إحرام ڕوکنە لبيك اللهم عمرة ثم الطواف ئەوجە طواف العمرة واجبە لە پاش طوافەکەی ثم السعي سعی لە بین الصفا ومروای ثم الحلق والتقصير ئەوجە سەرتاشین یاخود کورتکردنەوەی سەر وواجبها واجبات الإحرام للميقات لە واجباتی حەجیشە عەمرەشە ئیحرام لە میقات لەگەڵ خۆپاراستن لە محرماتی ئیحرام ئیحرام لە میقات و خۆپاراستن لە محرماتی ئیحرام واجباتی عومرەن کەواتە لە عومرەشەکە ئیحرام لە میقات نەبەستی عومرەکەی تەواوە بەڵام دەبی خوێنێک بدە مادەم نەگەڕێتەوە لۆ میقات هەر کەسێک تێپەڕی لە میقات ئەو میقاتێک کە دیار کرا ئێستا مەسەلەن ئەبیار عەلی لۆ خەڵکە کە بەس بە مەدینەدا ئەڕوا ئەگەر تێپەڕی نەگەڕاوە بۆی یان دەستی بە نوسوک کرد دەبی بەڵام ئەگە گەڕاوە. هیچی لەسەر نییە گەڕاوە لەو ئیحرام بەست. جا میقاتی عمرە میقاتی مەکانی هەیە زمانیش ئاگادار بن. یعنی کەسێک ئەگە لە حەڕەم بی کەمترین حل یان نزیکترین حل کە بریتی بڵێن تەنعیم و مسجد عایشە ئەوانەوی عمرەی کردبی دەزانی لەوێن دەرەوە میقاتی عمرەی مەکانیە. یان لە مەزەبی شافعی جعرانە پاشان تەنعیم دوای حودەیبە بۆ تەرتیبەی دێتن. میقاتی عمرەی مەکانی کەسێک ئەگە بێت و لە غەیری حەڕەم یوچیمە دەڕۆین عینی میقاتی حەجە. میقاتی عمرەی زەمانیش ساڵ هەر هەموویە. میقاتی حەجی زەمانیش دوو مانگ و دە ڕۆژە، چونکە حەج خۆ لە تەواوی ساڵ ناکرێت بچێ عمرەی. میقات زەمانەکەی تەنها دوو مانگ و دە ڕۆژە. چوو چییە؟ شەوال، ذي القعدە، ذي الحجە، ذي القعدە و ذي الحجە دە ڕۆژ یەکەم. یعنی دوو مانگ و دە ڕۆژ. شەوال، ذي القعدە، دە ڕۆژی سەرەتای ذي الحجەی. فروض الطواف. گوتمان تەواف ڕوکنە لە حەج و لە عەمرەی، بەڵام کۆمەڵە مەرجێکی هەیە، کۆمەڵە مەرجێکی هەیە هەتا تەواف صحیح بێ. یەکەم ستر العورە، وەکو نوێژ دەبێ عەورەی خۆی داپۆشێ. و طهارة الحدثين دەبی پاک بی لە بێ دەستنوێژی گەورە و بچووک. یعنی گەبێت و کەسێک لە ناو تەواف دەستنوێژ بکا دەبێ دەستنوێژەکەی خۆی بشۆتەوە، پێویست ناکە لە سەرەتاوە دەست پێ بکات، چەند شەوتێکی کردی اعتیادیە بەسەردا بڕوا وەلو سنەتە بگەڕێتەوە سەر، بەڵام واجب نییە. و طهارة النجاسة في الثوب والبدن والمكان و دەبی جل و لەش و شوێنی تەوافیش لێ دەکە هەمووی پاک بیتن لە پیسی، ئەو پیسانێکە عافیان لێ نەدراوە. وأن يجعل الكعبة عن يساره دەبی کەعبەی لە لای چەپی دابنێ، کەمە زۆر گرنگە. تو نابی ئەوە بەردە کەعبەی بکەی ئەوە تەواف بکەی، یان بەم لێ ڕاستە دەبی ئاوە ئەمە کەعبەیە دەبی ملی چەپەت بکەیتە بەرامبەری کەعبە، یعنی کەعبە لای چەپی بی، پشتی تێ بکە، بەری تێ بکە، یان بیکاتە ڕاستەی خۆی ئەمانە، یان بە دواوەدا بڕۆ، ئەمە تەوافی صحیح نییە. کەمە زۆر لە حجاج و عومرەکاران لەوەیدا غەڵەتەکان عمرەکە حەجەکەیان والحاصل عمرەکەیان صح نابی. وأن يطوف سبع مرات ودەبی حەفت جار بە یەقین تەواف کە، حەفت شەوتە. لە کوێ دەست پێ دەکا؟ لە حەجەر ئەسوەد، کۆتایەکەی لە حەجەر ئەسوەد گەیشت و حەجەر ئەسوەد ئەوە شەوتەک. ئەگەر یەک هەنگاوش تەرکە لۆ حساب نییە، یەک هەنگاو یعنی ئەوە خۆ تقریبی هەمووی حسابە. بەڵام ئەگەر بۆ نمونە لە شەوتی حەوتەم نەگەیشت و حەجەر ئەسوەد دەرچوو، ئێوە نەقسا یعنی تەوافەکەی دروست نەبووە. ئەگەر گومانی هەبوو شەشی کردیان حەوت زۆر زەرەوە دەقەومە یعنی بەڕاستی دەبی بینا لەسەر کەمینەکەی بکە کەمتر شەش حەوت بە شەش حسابەکە لە خۆ شەوتێشکە زیاد دەی بکە. ئەگەر کەسێک پێ گوت کاکە شەشت کردووە حەوت نەکردووە، ئەتوانی بەجێ بکە یان بەجێ خۆی دەکا؟ بەجێ خۆی دەکا، بەڵام سونەتە بەجێشی بکە، سونەتە بەگوێی بکە، واجب نییە بەگوێی بکە. و مەرجێکی تر خارج الكعبە، دەبی لە دەرەوەی یعنی هەموو لەشەی لە دەرەوەی کەعبەی بێ. شاذەروان و حجری ئیسماعیل و ئان داخلی کەعبەن، کەواتە ئەگە بێت و لەسەر شاذەروان بیکا، شاذەروانتان بینیوە دیوارەکەی خوارێ هەندێک زێدە هەیە لە خوارێ زێدە بە کاشوان دروست کرایە، ئەمە چییە؟ مش داخل کەعبەیە. حجری ئیسماعیل ئەو بەناودا ئەڕۆ هەیە، هەیە بەناودا ئەڕۆ، معناته بەناو کەعبەیدا ڕۆیشتی. ئەوە لە طواف بالبيت العتيق، تو دەبی لە دەوری بەیت تەواف بکەی. ئەگەر ناو حجری ئیسماعیل لە ناو کەلێنەی کرایە لەوێدا بڕۆی، بەڕاستی ئەمە تەواف نییە، چکۆ تەوافی لە ناو کەعبەی کردووە. قورئان دەرێ وليطوفوا بالبيت العتيق نەک في البيت العتيق. دەبی تەوافەکەش داخل المسجد الحرام، داخلی مزگەوتی حرام بێ، ئەگەر لەسەر بانش بی قەیناکە، وەکو ئێستا لە سەتح هەموو مشکلە نییە، با بەرزتر بێ لە کەعبەی، چونکە هەموو جاڵێن حتا مزگەوتیش هەتا ئاسمانەش هەمووی هەر مزگەوت حسابە. ئەنەگە غرفە دروست کرا لەسەر مزگەوت با چەند تاپقش بی هەموو حکم مزگەوتی بۆ هەیە. وأن يبتدئ بالحجر الأسود مەرج ئەوەیە بە حەجر ئەسوەد دەست پێ بکا. ئەگەر زووترشی دەست پێ کرد حساب نییە بۆی. مەسەلەن ئێستا لە ڕوکنی یەمانی دەست پێ بکا ئەوەندە ماوەی تا دەگاتە حەجر ئەسوەد حساب نییە بۆی. لەغوە. دەبی لە حەجر ئەسوەدەوە لەوێوە کەعبەی بخاتە لای چەپی خۆی. الأول طواف لە کۆتا طواف. باش دەبی نیەتیش هەبی یان گرنگە یان کابرا شتەشی لێ بزر بووە گوتی ها سوڕاوە لەو لا لەو لای سوڕاوە سێسا شەوتی کردن نیەتی نەبووە لێ حساب نیە دوای برێڵە حسابەکەم بە شەوت نا دەبینە طواف هەبی وفروض السعي أن يبدأ بالصفا في المرة الأولى وبالمروة في الثانية وهكذا سبعا. کاکە سەعی چارەوەی هەیە مەرجی هەیە ئەکا دەبی لە سەفایەوە دەست پێ بکە جاریەکە کۆتایەکەی لە مەڕوەیە دەبیتە شەوتەک وهكذا سبعا کە کۆتایەکەی لە مەڕوەیە نەک ئەتوو لە سەفای دەست پێ بکەی بچە مەڕوای لە مەڕوەی بێ و سەفای بە شەوتەک حسابیش توانیە جارێک مامۆستاک مرشیدیش بۆ بەو شێوازێ 14 جاری پێکردبوونەوە عەلەسەر حوتە وگەلە دوورە بین و مەسافەشی. چونە لە عمرە هەمووتان؟ گەلە دوورە بینی سەفا مەڕوە 14 جا بۆ غەریبانە بکەی آفة العلم ئەوە إن الصفا والمروة من شعائر الله. ها پێغەمبەر فەرمی صلى الله عليه وسلم أبدأ بما بدأ الله به. فبدأ بالصفا. يعني هەمزان ها تقديم وتأخير قرآنش پێغەمبەر صلى الله عليه وسلم حکمی لێ وەرگرتیە. مادەم سەفا پێشی مەڕوایە فەرمی بە سەفاوە دەست پێ دەکەم ئەوجە مەڕوا. وأن يكون بعد طواف الركن أو القدوم بحيث لا يتخلى بينهما الوقوف بعرفة. ودەبی سعیەکە لە پاشی طواف بی کاکە گیان جا طوافەکە طواف الركن بێ یان طواف القدوم بێ طواف القدوم زەنج طوافەکە لۆ حەجە یعنی طواف قدوم هی حەجە یعنی سەرەتا ئەڕۆی ئێستا ئەوەی کە سەرەتا ئەڕۆی طواف قدوم نییە طواف عمرەیە واجبەکەی چونکە طواف قدوم طوافی سنەتە حاجی کە بە حەج ببەستی یەکەم طوافی پێڵن طواف القدوم ئەمە گرنگە هەیە فەرق پێ ناکە زانی عمرەش طواف قدومی هەیە طواف قدومی نییە عمرە طواف عمرەی هەیە طواف ڕکنی هەیە جا کەواتە ئەگە بێت لە طواف طواف ڕکن بوو طواف ڕکن یان طوافی عمرە بوو یان طوافی حەج بوو طوافی فاضی کە پێڵێنی حەج ئەگەر لە پاشی طواف ڕکن بی دەبی لە پاشی طواف ڕکن یان لە پاشی طواف قدومی حەج بێ کە سنەتە بحيث لا يتخلل يعني کەواتە لە خۆوە تو ناتوانە لە سعیەوە دەست پێ بکەی دەبی سعی مەرتەبەکەی بکەوێتە پاش طواف یان طواف الركن یان طواف القدوم بحيث لا يتخلل بينهما الوقوف بعرفة. نابی لە بەینی طواف قدوم و سعی وقوف بە عەرەفە بکەویتە نێوانیان. چۆن؟ یعنی ئەگەر طواف قدومی کرد لە حەج دوای چۆ عەرەفەی سعی نەکرد ئەوجە لە پاشی عەرەفەی ویستی سعی بکەوە نابی هیچ دەکە ئەو کات هێشتا سعی نەکردووە سعی ڕکن بوو دەبی طواف ئیفاضەکەی بکە ئەوجا سعیەکەی بکە. یعنی خۆش هەر لە پاش طواف قدومە بەڵام عەرەفە کەوتێتە نێوەندی ئەوە نابی لۆی دەڵێ بحيث لا يتخلل بينهما يعني بين السعي وطواف القدوم الوقوف بعمرة. نابی وەستان لە عەرەفەی بکەویتە نێوان طواف قدوم و سعیەکەی خۆی. واتە ئەگە بێت و طواف قدومی کرد ئەوجا چۆ عەرەفەی لە پاشی عەرەفەی گەڕا گۆتی سعی دەکەم ئێوە نابێ چونکە فاصلە کەوتە نێوێ کە وقوف عەرەفەیە. للحج تحللانه خۆی حەج هەندە قورسە یعنی ئەو عەمرە ممکنە زۆر ئاسان بێ بەڵام حاج هەم قورسە و هەم مەناسیکی زۆرە و هەم مەشاکلی زۆرە و هەم زۆر فراوانە. للحج تحللانه حەج دوو تحللی هەیە. تحلل معنی چی تحلل؟ تحلل یعنی ئازاد بوون، ئازاد دەبی لەو محرماتانەی کە هەیە. فالأول تحلل أول هەیە تحلل ثاني هەیە. بە تحلل أول کۆمەڵە قەدەغەکراوێکی لێ حەڵال دەبی. تەنها ئافرەت نەبی، تەنها عقد نکاح نەبی، ئەوەی متعلقە بە ئافرەت، بە تحلل یەکەم هەمووی حەڵال دەبی الا النساء، بە تحلل دووەم هەموو شتی لێ حەڵال دەبی حتى النساء. بس بزان بس حاصلة بتحلل الأول يحصل باثنين من ثلاثة وهي الطواف والحلق ورمي الجمرة العقبة. بەخۆی سێ شت هەیە کە تەوافە لۆ حەج، تەواف ئیفاضە بڵێ تەواف ڕوکنەکە، لەگە حەلق، لەگە ڕەمی جەمرەت العەقەبە کە لە ڕۆژی جەژن بوو نەمانگۆ عەقەبە. کاکە گیان ئەم سێیە ئەگەر دووی لەو سێیانە کردن تەحەلول یەکەم حاصلە بی، تەوافی کرد حەلقیشی کرد، یاخود تەوافی کرد ڕەمی کرد حاصل دەبی تحل أول، وبثالث ئەگە سێمەکەشی کرد يحصل تحل الثاني، تحل دومش حاصل دەبی. یعنی هەر کاتێک تەوافی کرد و حەلقی کرد و ڕەمی کرد هەموو شتی لەو حەڵال دەبی. ويحل بالأول جميع المحرمات إلى النساء عقد النكاح، بەهۆی تحل یەکەمەوە. کاکە گیان ئێوە دەزانن یعنی گەنەس بنە حەجش کە چووە حەج لە شەوی عەڕەفە ها بینە عەڕەفەیە ئیتا شەوی جەژن کاتی تەواف دادێ تەوافەکەی سەفا مەڕوایەکەی حەلقەکەی یان تەقسیر ئەگەر ڕەمیش نەکەی بۆ نمونە ئەگەر ڕەمیش نەکەی ئەتوو هەموو شتێ حەڵالە بی ئیلا نساء، بەڵام ئەگەر تەوافت کرد و سەفا و مەڕوا و حەلق و ڕەمی و ئەمانە هەموو شتێ حەڵالە بی حتى نساء، حتى ئافرەتیش. وتحلل العمرة بفراغها. ئەدی کەسە کەسە تچوو عەمرەی قەدەغەکراوەکان کەی ئازادە لە قەدەغەکراوەکان؟ بفراغها. کەی عەمرە تەواو بوو؟ کەی سەری خۆت تاشی یان کورت کردەوە؟ پێش سەر تاشین وا خەریکە ئەگەر سەفا مەڕواشت تەواو کرد لەو کاتەوە محەڕەمات هەر هەیە چونکە سەرت نەتاشیوە. ئیوا هەیە لەو کاتەوە دەڵێ وەڵا سەفا مەڕوام تەواو کرد یاڵا جلەکانی خۆ یان هەندێک قەدەغە کرایان بۆن لە خۆدا ئا لە هوتێل قەی ناکە بەس لەو بینەی نابێ هیچ محەڕەماتێک بکە یعنی خۆ واجب نییە یعنی بهم تەرتیبەکە گرنگە وەنیە تەرتیبەکە گرنگە ئیحرام سەفا تەواف سەفا مەڕوا حەلق و تەقسیر با لە هەر جێیەکی بکە مشکلە نییە لە فندەقش با بیکە اعتیادیە وەلو لە کە مەڕوای سنەتە لە جێ حەلاقەکان کە لێتی لەوێندەر سنەتە سەری خۆی بتاشی یان کورت کاتەوە. باشە ويحرم بالإحرام ست أشياء. حرام دەبی بەهۆی ئەحرامەوە شەش شت. الأول ستر رأس الرجل، پیاو نابی سەری خۆی داپۆشی، نابی سەری خۆی داپۆشی بە شتێکی ملاسق بە سەری، کڵاو جەمانی یاخود بەڵام شەمسیە و ئەو بابەتانە سەویان ئەو چەتر اعتیادیە. وجه المرأة، ئافرەتش ڕوخساری نابی داپۆشی، نابی نقاب بکا. ولبس المخيط في بدنه إن كان رجلا، نابی شتی دووراو لە لەشیدا هەبیتن بە نسبەت پیاوان. ولبس القفازين قفازين للمرأة، کەفەی بە نسبەت ئافرەت نابی لە دەستی بکا. الثاني دووەم لە محرمات التطيب في بدنه أو ثوبه أو فراشه أو طعامه أو شرابه، خۆی بۆن خۆش بکا جا لە لەشی یاخود لە جلی یان لە فیڕاشی ئەو فەرشەی کە لە سەی پاڵەتاتەوە لە ئەو تەعامیهی یان لە نێو خواردن یان لە لە نێو ئاودا ئەوانە هەمووی لە محەڕەماتی ئیحرامە. ئەوجا الثالث سێ محرمات دهن شعر الرأس واللحية، چەورکە مووی سەر یا مووی ڕیش. الرابع چوارەم ازالە الشعر والظفر، لادانی موو یان نێنوک. ئەمانە هەمووی لە محرماتی ئیحرامە. وكفارة هذه الأربعة شاة، ئەگەر ئەمانەی کردن، ئەگەر ئەمانەی کردن کەفارەتی یەکە لەم سێشتەی تەخیرە یان حیوانێک سەرەبڕی ئەو طعام ثلاثة آصع لستة فقراء، یان سێ صاع دەتە شەش فەقیران هەرێکە و نیو صاع لكل واحد نصف ساع، هەر یەکەک نیو ساع. یعنی نیو ساع دەکە بڵێن کیلۆک و چارێکە کاوە گەنم ئاوا کیلۆ چارێک گەنمە دەتە شەش فەقیران هەرێکە و ئەوەندە کیلۆە ئەو سەوم ثلاثة أيام یان سێ ڕۆژان بە ڕۆژی دەبی. بۆن نا یان هەندێک بۆن هەیە تو مەبەستت نییە ئەتیادیە ئەبین لۆ دەرمانێک دەخۆی بۆن دارە چ مشکلەوە چونکە تو بە قەستی دەرمان دەخۆ خۆ بە قەستی خواردن ناخۆی بەس بە عەمدی مەثەلەن دەرمانەک بخێ ناو چایە یعنی بۆنی لۆ تو بێ ئەوە محەڕەماتە و دەبی کەفارەتەکەی بدەی بەنسبەت مووی سەرش یعنی گە چەوریکەی بە هەر چەوریەکە بی با بۆن خۆش نەبی مادەم پەیوەندی بە سەروەیە بە ڕیشوەیە کەفارەت تێدایە بەڵام غەیری سەر ئەگەر بۆن خۆش بی ئەو کات. هەر شتێک یعنی پەیوەندی بە لادان هەبی مثلا ئیزالە لادانێ مو ئەوانە بە عەمدی بی بە عەمدی نەبیتن کەفارەت تێدایە بەڵام خۆ بۆن خۆشکردن خۆ داپۆشین ئەگەر بە عەمدی نەبیتن یان جەهلی هەبی جاهل معذور بی اعتیادیە. الخامس پێنجەم لە محرماتی احرام الجماع کەمە گەورەترین کەفارەتی لەسێ فإن جامع ئەگەر جماعی کرد في العمرة لە عمرە یان لە حەج فسدت عمرەکە فاسدە بی ولزمه إتمامها دەبی فورا لە ساڵ داهاتوو تەواوی کە دەبی تەواوش کە ئەوەندەی ماوە ئەوەندەی ماوە تەواو دەکا عمرەکەش لەسەر هەڵناستی دەبی ساڵی بێتەوە عمرەکەی بکاتەوە. ئەگە عمرە بی ئەتوتوان هەلەوێ عمرەشکە بکەیەوە بەڵام حەج خۆ لەبەر عرفەی تێدایە ساڵی داهاتوو ئەو في الحج قبل تحلل الأول. کاکە جان یان ئەگە جیماعەکە لە حەج پێش تحل الأول پێش تحل الأول یعنی نەمان گوت تحل الأول بە بەو سێشتانە بە دووان لەو سیانە حاصلە بی هێشتا تەوافی نەکردیە ڕەمی نەکردیە تەوافی نەکردیە تووشی جیماع بوو بەڵام جیماعەکەش عامد بوو عالم بوو بە تحریم بە اختیاری خۆی بوو وكان عامدا عالما يعني عمد بعمد بوو بە نسیان نەبوو بە عمد بوو بە علمی هەبوو بە تحریم مختار بوو مکره نەبوو حەزەکەی فاسدە. ئەدی ئەگەر لە پاشی تحل ئەوەل بین تحللین ئێستا مثلا لەو حاڵەت ئەو ساڵە حەجی ئەو حاڵەتە ڕوودرا یعنی کابرا هێشتا تحلل دووەمی نەکردبوو چ بۆ لای خێزانی ئەمە حکومەکەی چۆنە بعد تحل ئەوەل یعنی هەر سێ دووی کردبوون لەو سێی بڵێن تەوافی کردیە حەلقی کردیە بەڵام برێن ڕەمی شەیطان نەکردی عقبە ئەو بعد تحل ئەوەل هێشتا تحلی دووەم نەبووە ینی بین تحللین ئەو حەجەکەی باتڵ نییە لێ دەرێ قبل تحل ئەوەل پێش تحل ئەوەل ئەو حەجەکەی فاسدە. لە ڕەمی جەمرە یەکەمەوە. خۆ بە عەرەفەی بە عەرەفەی ئەوە نابی تحلل نابی. عەرەفەی کردیە مزدەلیفە ئەوانە هەمووی کردیە تەوافیشی کردیە ئەتوان برێن تەوافی کردبی مشکلە نییە دووی لەو سێی نەکردیە با تەوافیشی کردبی. تەوافی کردبوو حەلقیشی کردبوو مەثەلەن ئەوە تەحل ئەوەل بووە تەوافی کردی یان ڕەمی کردیە جەمڕ العەقەبە ئەوە تەحل ئەوەل بووە مەبەستمان ئەوەیە بعد تحل ئەوەل بەس هێشتا هەر سێکی نەکردیە ئەگە هەر سێکی کرد گوتمان هەموو شتێک حەڵال دەبی بەس کەتە بین ئەو تەحل حەجەکەی باتل نییە بەڵام کەفارەتی لە سێیە کەفارەتی تەخیر هەیە صوم إطعام یان ذبح. ئێ کاکە گیان وإذا فسد کە حەجەکەی فاسد بوو وجب عليه إتمامه ويقضيهما واجبە تەواوی کە ئەوەندەی ماوە بەقیەکە یعنی ويقضيهما دەبی هەردووچیان قەضا کاتەوە هەم حەج هەم عمرە عمرەکە هەلە پاش نێتوانێت بەس حەج گوتمان یعنی پێویستی بە ساڵ ئایندەیە چونکە خۆ عەرەفە دووبارە نابیتەوە ويخرج الكفارة دەبی کەفارەتەکەش بدا وهي بدنة مادام بڵێم لە ناو عمرەیە هێشتا عمرەکە تەواو نەبووە جیماعی کردووە لە پێش تحل ئەوەل لە حەج عمرە لە ناو عمرەی کافیە لە ناو عمرەی جیماعی کرد تەواو بەس حەج مەرجەکەی قبل تحللە ئەوە دەبی کەفارەتەکەی چیە وهي بدنە. دەبی وشترێک سەر بڕی ئەگە وشتری نەبوو ثم بقرە ئەمجە چێڵێک ثم سبع شیاه ئەگە چێڵی نەبوو حەفت حەیوانی بچووک ئەگەر نا ثم طعام بقیمة البدنة ئەوجا یان خواردن بە قیمەتی وشترەکەی ثم صیام ئەگەر نا بە ڕۆژی بی بقدر الامداد بە ئەندازەی مستە گەرمەکان زۆر دەکەوە ئەو کەواتە تەرتیب هەیە لەو کەفارەتەی بە تەرتیب ئەگە بەدەنەی هەبوو دەبی بەدەنە بی ئەو زا بەقەڕە ئەو سەبەشیە بەڵێ السادس شەشەم اصطیاد الصید حرامە ڕاوکردن لا تقتلوا الصيد وأنتم حرم. ئەی کاکە گیان ويحرم صيد الحرمين حرامە ڕاوکردنی حرم لە حرم مەکە و مەدینەی وقطع أشجارهما ئەو حرامە درەختەکانیان ببڕێ على المحرم والحلال کابرا چ محرم بی یان لەژێر ئیحرام نەبی کە پێرێن حەڵال حرامە صيدی حرمين و حرامە بڕینی درەختەکانیان. وإذا فعل شيء من ذلك وجبت الفدية. ئەگە صيدی کریان قطع أشجار وانەی کرد واجبە فدیەی بدات. فدیەکەش تفاصيلی گەلە زۆرە پێویست ناکە سنا تفاصيل إلا صيد الحرم المدينة وشجرها. إلا ڕاوکردنی حەڕەمی مەدینەی نەبی حەرامە بەڵام فدیە لەسەر نییە ئیلا بڕینی درەختی مەدینەی نەبی حەرامە بەڵام فدیەی لەسەر نییە. باب البيع ومن أراد البيع والنكاح وغير ذلك فعليه أن يتعلم كيفيته وشروطه. کۆتا بابەت لەو کتابەی هەندێک باسی بەیعەکە خۆی بيع يعني مقابلة شيء بشيء. قورئان ئەفەرموێ احل اللە البیع وحرم الربا عەقدێکە ئیجاب و قەبولی تێدایە و شروط تایبەت هەیە ئەرکان تایبەت هەیە ومن اراد البیع والنکاح وغیر ذلك هەر کەسێک بیەوێ کڕن فرۆشتن بکە یان نکاح بکە یان غەیری ئەوانە پێویستە شێوازەکەی و شروطەکانی بزانیتن چۆنە چۆن بەیع کرێ چ بەیعێک حەڵالە چ حەرامە چۆن بەیع دامەزرێت چۆن بەتاڵە بیتەوە ئیمام عمر نەیفەرموو هەر کەسێک اصول الربا نەزانێ بە داخلی بازار نەبێ. وشروط البيع الإيجاب من البائع والقبول من المشتري. شرطي بيع ئەوەیە بایع ئیجاب بکە بڵێ بعتك مثلا والقبول المشتري مشتريش قبول کە برێ قبلت. کەواتە ئەرکانی بەیع بە کورتی سێ ڕکنی هەیە صیغە ئیجاب و قبول بایع و مشتری کە عاقدانە معقود عليه ثمن و مثمن. ثمن و مثمن. ثمن یان پارەکە مثمن مەبیعەکە فرۆشراوەکە. یعنی بە تەفسیل شەش ڕکنی هەیە بە تەفسیل ئەمە بە مجملی سێ ڕکنی هەیە. یعنی ئیجاب و قبول بە تەفسیل بایع و مشتری ثمن و مثمن. ثمن پارەکەیە بەدەلەکەیە مثمن فرۆشراوەکەیە بڵێ. وأن يكون العاقدان بالغين عاقلين رشيدين مختارين. و دەبی ئەوانەی کە مامەڵە دەکەن بایع و مشتری دەبی بالغ بن مناڵ نەبن و عاقڵ بن شێت نەبن ڕەشیدەینی وشیار بن سەفیه نەبن مختارینی یعنی اختیاریان هەبێ ئیکراهیان لەسەر نەبێ بەبێ حەق. ئەگە ئیکراه کرا بە حەق قەی ناکە کەسە قەرزارە بە تۆ بزی حاکم لێ ئەستینی ماڵی کابرای ناداتەوە ئیکراها کە دەفرۆشی بایع بەخۆی ئەمرێن حاکم دەیفرۆشی ئەو ماڵێ و کابرای بێزنی پێی دەفرۆشی دەڵێ ئیلا دەی بفرۆشەوە ئیکراه ئیکراه بە حەقەوە. وأن يكون المبيع طاهرا ومتنجسا يمكن تطهيره بالماء. ودەبێ ئەوە ڕکنە ها ما بێ ئەو ڕکنە لە بۆ چییە کاکە گیان؟ ئێستا مثلا شروطی بيع إيجاب و قبول باس کرا. هي عاقدين بالغين شروطی مبيع چییە؟ دەبێ طاهر بێ پاک بێ. شتی پیس وەکو سەگ و بەراز و ئەمانە دروست نییە بفرۆشرێن. یان ئەگە پیسێک بی بکرێ پاک بیتەوە بە ئاوێ. یعنی جلەکە ئێستا پیس بووە بە ئاوێ پاک دەبیتەوە فرۆشتنی جایزە. منتفعا به دەبی سوودیشی هەبێ. حەشەرات و یان ئالەتی لەه و مۆسیقا و ئەمانە یان کتوبی کوفر کتوبی ئیلحاد فرۆشتنی حرامە. یان مەنفعەتی هەیە بەڵام مەنفعەتەکەی جێی مەبەست نییە وەکو زۆر لە مەلیکەکانە بینە گورگە. یاخود پڵنگە ئەوانە بەخێوەکان ئەمەشیان جایز نییە. باشە مقدور على تسليمه دەبی توانای تەسلیم کردنی هەبێ وەنیەما شتێک توانای تەسلیم کردن نەبی یعنی سیارێکە من بووە بە تو فرۆشم نابیەوە یان کەسێک شتێکی لە من غەسب کردووە بڵێ فرۆشمە تو نابێت چکە توانای ئەوەی نیە تەسلیمت بکەم. بەڵام ئەتوو مەسئولێکی گەورەی دەسەڵاتداری دەڵێم کاکە شتێکم لێ غەسب کراوە بەتون فرۆشت اعتیادیە چکە تو توانای وەرگرتنەوە تێ بە یاسەحا وان يكون مملوكا للعاقد. و دەبی ئەو شتە ملکی عاقدەکەش بێ عاقد ینی بایع ینی ملکی فرۆشیارەکەی بێ ئەو له عليه ولاية وكالة یان ئەو کەسە سەرپەرشتیاری شتەکەی بێ یان وەکیل بێ وەکیل بێ یان ئەسیل بێ فەرق ناکە. وأن يكون معلوما للعاقدين عينه وقدره وصفته. و دەبی فرۆشراوەکە کە دەیفرۆشە معلومش بێ لە بۆ کڕیار و فرۆشرار عینەکەی داخوە چییە ئەندازەکەی سیفەتەکەی هەمووی دیار بێ هەتا غەڕەری تێدا نەبی فریدان تێدا نەبی. کەواتە فلا يصح بيع أحد ثوبين. دیار نییە جەهالەت هەیە نیە فرۆشتنی یەک لەم دوو بەرگەی جلەی ئەو العبدين یان یەک لەو دوو عەبد یەک لەو دوو سیارەم بەتو فرۆشت. ولا البيع مثل بملء هذا البيت طعاما. و دروست نییە بڵێ کاکە پڕ بەو ماڵەی بەو غورفەی خواردن پێ دەدەم چونکە جەهالە هەیە بە مقدار بە ئەندازەکەی. ولا بيع ما لم يره ولا شراءه. دروست نییە فرۆشتنی شتێک کە بایع نەیبینیوە یا مشتری نەیبینی یان هیچیان نەیان بینیوە و کڕینیشی دروست نییە. کەواتە نابی کوێر شت بفرۆشێەوە نیە شراء المعين. وإذا باع طعاما بجنسه أو فضة بفضة أو ذهبا بذهب اشترط في البيع الحلول التقابض قبل التفرق المماثل بالمكيل إن كان مما يكال بالوزن إذا كان مما يوزن. أما باسي الربا يا كاكا جان كالربا الربا فضل هي الربا يد هي الربا نساء هي الربا قرض هي وأنا هم الربان. يعني الربا فضل أبيت الربوي بجنسي خوي بفروش بار مثلا بارة بپارە لەگەرەوە زێدەی تێدا هەبیتن يعني پارەی دیارکراو. يعني مثلا دۆلار بە دۆلار بفرۆشە زەر بە زەر بفرۆشە لەگەرەوە زیاد تێدا بکەوی. ئەمە پێرەن ربا الفضل. وإذا باع طعاما بجنسه ئەگەر طعامێکی فرۆشت بە جنسی خۆی يعني گەنم بە گەنم. جۆ بە جۆ. أو فضة بفضة يعني زیو بە زیو. أو ذهبا بذهب يعني زێڕ بە زێڕ. اشترط في البيع لا لە فرۆشتندا مەرجە. الحلول دەبی حلول هەبێ. حلول والتقابض. دەبی نابی قەرزی تێدا بکەوێ يعني تأجيل. نابی تأجيل بیتن. ئەگەر تأجيل ببیتە ربا النساء. والتقابض قبل التفرق. دەبی وەرگرن هەردوو شتەکان پێشی لێک جیابوونەوە ئەگەنە دەبیتە ربا اليد. والمماثلة دەبی مماثلة شەبێ ئەگەر مماثلة نەبێ دەبیتە ربا الفضل. يعني وأنا بەرامبەرەکانیان حلول بەرامبەرەکەی ربا النساء. تقابض ربا اليد مماثلة ربا الفضة. مماثلة بكيل إن كان مما يكال. دەبی كيل هەندێک بێگا بێت و لەو شتانە من کە مەکیلات بی. وبالوزن إذا كان مما يوزن ئەگەر لە مەوزوناتش بی دەبی وەزنی هەندێک بی. فإن باع طعاما ب ئەوە کاکە جیان ئەگە بێت و اتحادی جنس هەبوو. يعني ئەگە بێت و جنسەکانیان یەک بوو. کە جنس یەک بوو ئەکید علەتیش یەکەوە نییە؟ ذهب بالذهب هم جنسية هم علتي یەکە. ئەم سێ مەرجە هەیە حلول تقابض مماثلة. ئەگە بێت و فإذا باع طعاما بطعام غير جنسه أو فضة بفضة اشترط أمران الحلول والتقابض دون المماثلة. حديث كذا فإذا اختلفت الأصناف يعني الأجناس فبيعوا كيف شئتم إذا كان يدا بيد. ئەگە طعام يعني ئەو جارێک مثلا گەنم بە جۆ زێڕ بە زیو یان زیو بە زێڕ ئەو دوو نابی قەردی بکەویتێ بە قەرد بە تەئجیل بە ماوە بە تەقسیط تەقابض دەبی لە مەجلسی قەبض بکرێ. يعني تو حتى ئەتو پارە ئەگۆڕیەوە لای سەڕاف دەبی ئەتو لە عینی دوکان نەک بڵێ کاکە لەناو سیارەیە هەندێک پارە ماوە لۆ دینم. پارەکەی وەرگری خۆت ئەوجا بەدیلەکەی بچن ناو سیارە پێی دێەوە ئەوە دەبیتە ربا اليد. پارەکەی خۆت هەموو حاضر کەی ئەوجا دەست بە سەرفەکەی بکەی. بەڵام. ئەوە چ بوو لێرە؟ اختلافی جنس بوو. اختلافی جنس بوو اتفاق علەی هەبوو لێرە ونیا ئێستا مثلا فضة بە ذهب اختلاف هەیە لە جنس بەڵام علەتەکە هەر یەکە کە نەقدیەتە یان ثەمەنیەتە ونیا بەڵام جاری وا هەیە اختلافی علەش هەیە. مثلا من گەنم بە زێڕ ئەکڕم گەنم بە پارە برێن ئەم کتابەی ئەکڕم بە چێ بە پارە. ئەمە چی؟ ئەمە هەر علەی هەر علەی جیایە. ئەسڵ ئەو هەر ڕیبەوی نییە. کتاب هەر ڕیبەوی نییە جل هەر ڕیبەوی نییە. ئەو هەمووی دروستە. مماثلش نەبێ اعتیادیە. ويثبت الخيار في المجلس. کاکە خيار زۆر زۆری هەیە. يعني خيار مجلس هەیە خيار شرط هەیە خيار العيب هەیە. خيار لە مجلس. يعني من لە مجلس هنا معاملة یەکەین دەتوان لە مجلس پشیمان بینەوە في جميع أصناف البيع. لە هەموو جۆرەکانی بەیع. ولا ينقطع خيار مجلس کۆتایی پێنایە إلا بالتخاير. يعني ما هەردووکمان بایع و مشتری بۆمان هەیە. پشیمان بینەوە لە کۆڕی مامەڵەکەیدا إلا بدو شێوە نەبی إلا بالتخاير بالتفرق بأبدانهما. إلا بتخاير نەبی. تخاير یان هەردوو گوتە کاکە وەڵام من تەواو عقدەکەمان کرد. یان یەکێک هەڵی بژارد گوتی ئەمن ڕازیم ئەوی دی گوتی ئەمن ڕازی نیمە کەواتە حەقەکە هەر دەمێنی ئەو کات. حەقەکەی فەوتا یعنی یەکێک. خيار المجلس بە تخاير انقطاع بی. تخاير کاکە هەردوو گوتمان تازە ئەمە پێکەوەینە بەڵام عقدەکە کۆتایی پێهات. لە پاشێ گوتمان تخايرمان کرد هەردووکمان یان یەکێکمان حەقی خیاری هەیە؟ حەقی خیار نییە خيار المجلس. أو بالتفرق بأبدانهما. یان بە تفرق جیابوونەوە بە لاشەیان. ئەگەر لاشەیان لێکدی جیابەوە کاکە گیان لاشەیان لێک جیابەوە عرفان تەواو ئەو کاتش خيار المجلسەکە نەما. لۆ ئەڵێ بأبدانهما چونکە تفرق هەیە بالأرواح. ئەبین لە مەجلسێکەشیان دەمری. خيار ئەمینی یان نا؟ با خيار دەمینی وارثەکە لە بۆ وارثی ئەم مردیەی. ويجوز للمتعاقدين. درست لبو كريار وفروشيار هردوشان أو لأحد ما ليك شرط الخياري أو خيار شرطة. 3 أيام أو أقل. سێ ڕۆژ زیاتر نا. تا سێ ڕۆژ ئەتوانین پشیمان بینەوە. هەر یەکەمان یان یەکێکمان ئەوە قەلیان کەمتر لە سێ ڕۆژە بەڵام سێ ڕۆژ زیاتر نا. إلا أن يشترط قبض العوض في المجلس. وەکو سەلام. ئەخ لە سەلام دەبی رأس المالەکە لە مەجلسی وەرگیرێ ونیە کەواتە خيار و شەرط نییە لەوێندەر. وبيع الطعام بالطعام والنقد بالنقد. إلا فرۆشتنی طعام بە طعام نقد بالنقد أو خيار و شەرط تێدا نییە. خيار شەرط نییە. پارە ئێستا تو ئەسی لای سەڕاف نییە پارە دەگۆڕێتە پاش سێ ڕۆژ هەڵکاک پشیمان بوو. شتی وا هەیە؟ نییە. یان گەنم بە گەنم دەفرۆشە پاش سێ ڕۆژ ئەمریکا کامە ئەو خیارەکەش بشکرێ هیچ اعتباری بۆ نییە. وإذا وجد بالمبيع عيبا أو خيار العيبة رده على الفور. ئەگەر بێت و کابرای مشتری بینێ فرۆشراوەکەی عیبێکی تێدا بوو عیبەشی قەدیم کە عیبەکەش عیبی بەڕاستی بینە عیبەکە نقصانی سیارەکەی کردیە نقصانی عینەکەی کردیان قیمەتەکەی لێ کەم بووە حەقی ڕەدی هەیە. ئەم بێ ڕەت کاتەوە بەڵام ڕەدەکەی على الفور. کەی زانی دەبی یەکسەر تەلەفۆن بکە لۆ کابرای بایع برێوە هاتم ئەو کەلوپەلم بۆ هینایەوە ئەم کاڵایان بۆ هینایەوە. ئەگەر تەئخیری کرد بێ عذر بەڕاستی ئەو حەقەی نامێنێ. یعنی کەسێکە پێزان لە کاتی نوێژ بوو نوێژەکەی تەواوکە خواردن بوو خواردنەکەی تەواوکە بە شەو زانێ تا بەیانی قەیناکە ئەوەندە مەجالە هەیە ئەگەر زیاتر نا. ئەو ئێستا باسی هەندێک لەو بیوعانە دەکە کە محرمن. ولا يحرم بيع المبيع ولا يصح بيع المبيع حتى يقبضه. يعني عندك بيع هي حرامة لەگەڵ بە صحیحیش. هەندێک هەیە بەیع ئەوەندە حرامە گوناهبارە بەڵام صحیحش نییە لە هەمان کاتدا هەدانا مەسلێ. ئێستا بە تێکەڵی باس کردووە. ئەفەرمی ولا يصح بيع المبيع حتى يقبضه. ئەتوو ناتوانە شتێک فرۆشتوتە یعنی کڕیوتە هێشتا قەبض نەکردووە بیفرۆشیەوە. حەقەت نییە. وهروها ويحرم بيع الحاضر للبادي في متاع تعم الحاجة إليه. حرامە لەگەڵ صحیحیشە کابرای خەڵکی شار بۆ خەڵکی بیابان و. گوندان بفرۆشیتن لە کەلوپەلەکە خەڵک زیاتر پێویستی پێ هەیە. یعنی کەسێک خەڵکی بادیەیە، خەڵکی غەریبە، کەلوپەلێک دینی کە خەڵک پێویستی پێ هەیە لۆی بفرۆشتن بەو سعرێک کە ئەمڕۆیە. کابرای خەڵکی شارە بۆ نمونە یان شارەزایە پێڵێ لای من دانێ ئەمن لۆت بە گران دەفرۆشم بەس بە تەدریج بە سێ ڕۆژە زیاتر لۆ دەفرۆشم. ئەمەیان حرامە چکە استغلال بازاڕیە و ئەو هاتیە بە سعر ڕۆژە بفرۆشێ مەگەر بێت و کابرا بەخۆ پێی بڵێ خەڵکی گوندەکەیە بیابانە کوێ هاتیە کاکە ئەم ئەو لایتم دانا لۆم بفرۆشە بە تەدریجی بە گران بۆ فرۆشە مەثلەن ئەوە دروستە. يعني متاعكش تعم الحاجة إليه. أجا تعم الحاجة إليه نبي اعتيادية أه؟ وتلقي القافلة للشراء منهم إذا جهلوا سعر البلد. حرامە لەگەڵ ئەوەی صحیحیشە ئەتوو بچە لای قافلەیەک بۆ کڕین لێیان کە ئەوانش ئەو قافلەیە یعنی ئەو کاروانە سعری شارەکەی نازانێت پێشێ بگەن ناو شار و سعر بزانن لێیان دەکڕە. حديث هي لا تلقوا الركبان ولا بيع ولا يبيع حاضر لباد. چکەوە احتمال غبنی تێدایە و فێڵان لێ بکرێ مەگە بێت و ئەوان بخۆیان پێت بفرۆشن و ئاگاداری سعرەکەش بن. وسوم على سوم أخيه. وحرامە معاملە لەگە معاملەی برای خۆت بەبێ ئیزنی ئەو. یعنی هێشتا یعنی عقدەکە نەبووە بەڵام خەریکی مامەڵەینە لەگەر لەسەر سعرەکەش پێک هاتین ئەتوو بچ معاملە لەسەر بکەی. معاملە تا معاملە فەرقی هەیە. کابرا معاملە سیارەیەکێ کە بین هێشتا لەگەڵی پێک ناتیە ئەوە پێ ناسەم على سەوم الأخ. معاملەیان کردیە بەش هێشتا عقدەکەیان نەکردیە لەگەڵ سعرەکەش پێک هاتوون ئەو کات حرامە معاملە سە معاملە مەگە بێت و بەخۆیان ڕازی بی کابرای کڕیارەکە. والبيع على بيع أخيه. یان کابرا وا خەریکە سیارەکەی بە کەسێکی ئەفرۆشی هێشکە لەو لای دەکاکە ناوەرە لەم بکڕە ئەوە بەیع على بيع أخا. والشراء على شرائه. یان کڕین لەسەر کڕینی کابرا وا دەکڕی هێشکە لەو لای دێ دەڵێ کاکە وەڵا من ئەمن دەکڕم هێشتا بەیعەکە و شراکەش نەبووە. والنجش و حرامە نەجش. نەجش یعنی وەکو مزایدەیەکە کابرا شتێک زێدە ئەکا ئەوە نییە مزایدە هەیە هەندێک مزایدە هەیە حرامە هەیە حرام نییە. ئەوەی کە حرامە کە پێرە نەجش ئەوەیە کابرا سعر زیادەکە لە کاڵاکەی مەبەستی کڕین نییە تەنها بۆ هەندێک کە خەڵک توشکا. جماعەتی خۆیان وەنیە خەلوەی دەکان هیچ مەبەستیشی نییە بەس لۆی سعرەکەی پێ دەجاروە لۆی تو توشکە مەبەستیشی کڕین نییە ئەو فێڵکردنەوە نەچشە. بەڵام حقیقەتەن مەبەستی ڕەغبەتە لە کڕین معتادیە. نهى رسول الله صلى الله عليه وسلم عن النجش. بەڵام کابرا گەر کڕی خیاری بۆ نییە وەنیە؟ ويحرم التفريق. حرامە و صحیحش نییە تفریق جیاوازیکردن بین الجاریەتی وولدها. یعنی مثلا ئەتوو جاریەکت هەیە ئافرەتە مناڵێکی لەگەڵدایە هەردووک ملکی خۆتن داکەکەی بفرۆشە مناڵەکەی لای خۆ بەجێ بێرە یان داکەکەی ببەخشی مناڵەکەی لای خۆ بەجێ بێرە ئەو تەفریقا ئەوە نە دروستە نە حەڵاڵیشە. حتى يميز. حتى ئەو مناڵە تەمیزی پەیدا دەبی قەولەکە هەتا بالغ بی چونکە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی من فرق بین الوالدة وولدها فرق الله بينه وبين أحبته يوم القيامة. کەسێک داک و مناڵ لێک جیاکاتەوە خوا تەفریقەکە لە بینی و لە بینی ئەحیبەی خۆی. جا هەندێک کەڵەنەوە تەنها مەبەستی پێ مەبەستی پێ حیوانات نییە حیوان چونکە باسی مرۆڤە. باشە. احتمالە مؤلف ئەو بابەتەی ئەو بۆی هینایە یعنی بە ئومێدی ئەوەی خوای گەورە لە بینی خۆی و لە بینی دۆستەکانی خۆی لە قیامەت جیای نەکاتەوە. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. جزاك الله خير.